ئازیزان و خۆشەویستان، سڵاوتان لێ بێم، کاتتان باش. من ڕانکۆ بەکر، بەرنامەی پرسی ڕۆژتان پێشکەشەکەم. ئەمڕۆ لە شاری چەمچەماڵین، لەبەردەم سەرۆکاتی زانکۆی چەرموو لە شاری چەمچەماڵ. گفتوگۆ دەکەین لەبارەی ئەو ڕوودا و کارەساتە سروشتی لە شاری چەمچەماڵ ڕوویدا، ئەو لافاوی کە شاری چەمچەماڵی گرتەوە. ئایا چەمچەماڵ پێگەی جوگرافیەکەی بە شێوازێکە کە لافاو بیگرێتەوە، لافاوی لەم شێوازە بیگرێتەوە، یان نا زێراب و ئاو ئاوەڕۆکانی بە کەڵکیەوە نهاتن و بەرگەی بارانێکی بەخوڕی لەو شێوازیان نەگرت؟ ئایا بەرپرسانی ئەم شارە کەمتەرخەم بوون لەوەی کە ئەو لافاوە دروست بوو لە شاری چەمچەماڵدا، یاخود نا ڕووداوێکی سروشتیە وەشێ لە هەر وڵاتێکی پێشکەوتوودا لەسەر ئاستی جیهان کارەساتی لەم شێوەیە ڕوو بدا؟ گفتگۆ دەکەین لەسەرەوە ئێستا چەمچەماڵ چی پێویستە و بەڕاستی ئاستی ڕووداوەکە، کارەساتەکە کە دیتە چەمچەماڵ زیاتر هەستی پێدەکی و دەزانی زۆر لەوە گەورەترە کە ئێمە لە شاشەی تەلەڤزیۆنەکانەوە دەیبینین. کە دی لێرە هێشتا چەندین ماڵ هەیە کە ئاودای پۆشی بوو بەلافاو، بەڵام هێشتا کەس بەهانایانەوە نەچووە. ئەمڕۆ لێرە گفتوگۆ دەکەین لەگەڵ ژمارەیەک میوان، دانیشتووی شاری چەمچەماڵ، خەڵکانی جیاواز لە چین و توێژە جیاوازەکان، و بەرپرسانی شاری چەمچەماڵیش بەڵێن بوو لەگەڵمان بن. چەند خولەکێکی تر هەندێکیان دەگەنە ئێرە، لێرە بەشداریەکەن لە بەرنامەکە. کۆبوونەوەیان بۆ دروست بووە لەگەڵ بەڕێز مامۆستا عەتا کە قوباد تاڵەبانی جێگری سەرۆک وەزیران ڕایسپاردووە ڕاستەوخۆ سەرکاری با بڵین لێقەوماوانی چەمچەماڵ بکە و تیمە فریا گوزارەکان لە ڕێی ئەوەوە ئیدارادر. ئێستا لە کۆبوونەوەی بوون، بۆیە فریا نەکەوتون ئێستا بگەن، بەڵێنیان داوە کە چەند خولەکێکی تر بگەن. من لەگەڵ و میوانانی کە لێرەن دەست بە گفتوگۆکانمانەکەین. زۆر بەخێر بێن، سڵاوتان لێبێ، بەخێراتن سەرچاو. با لە کاگازادەوە دەست پێ بکەین. منی دوسێ ڕۆژە ئێوە گەڕەکەکانی چەمچەماڵ دەگەڕێن، ماڵەکانی چەمچەماڵ دەگەڕێن، ئەو شوێنانە بەسەر دەکەنەوە کە با بڵێن لێ قەوماون، لافاوی تێچووە، خەسارەتمەند بوون. دۆخەکەمان بۆ بگێڕێتەوە، ئەوەی کە ئێوە بینیوتانە چۆن بوو؟ دەستخۆشیتان لێکەم، بەخێر بێن بۆ شاری چەمچەماڵ. دیارە ئێوە ئەوەڵ کەناڵ و ئاخر کەناڵ نین کە دێناتەتە چەمچەماڵ. بەڕاستی حەق خۆتان ڤیدیۆیەکتان هەبووە لەسەر گەڕەکەکان، گەڕەکەکان زۆر زەرەرمەند بوونە. ئەوەیش ئێمە بە چاو بینیمانە یاخوا کەس نەیبینێتەوە. من ئەو ڕۆژە ناوەنەم بە ناوی ڕۆژی ڕەشی چەمچەماڵ. بەڕاستی خەڵکەکە زۆر زۆر یعنی لە زروفێکی زۆر خراپدا بوو. مەسەلەن دۆخەکە چۆن بوو؟ ینی خانووەکان دەڕووخان، بەرگەی لافاوەکەیان نەدەگرت، یان ئەو خەڵکە فەقیرە، بە تایبەت ئەو گەڕەکانی کە زۆر لافاوەکە گرتوێتەوە کوێن کاگازات؟ وەڵا کاک ڕانکۆ، بەڕاستی چەمچەماڵ بەعام ئەو لافاوە هەمووی گردێتەوە، بەڵام بە حکمی مەوقعەکەی ئێمە شیمالی چەمچەماڵ لەگەڵ شیمالی کوردستانە فەرقی هەیە. شیمالی ئێمە کەوێتە سلێمانی و ئێمە بەداخەوە لە جنوبەوە ئاوەکەمان بۆ دێکەبانی مەقان و بەرزایانەیە. بەهۆی ئەوەی چەمچەماڵ سیفەتێکی لە هەندەسە پێڵن crown ی هەیە، وەکو جام وایە، لە کۆ ئاوێک بڕشێ لە تەکێوە، لە شیوەسوور بەم دیوە، لە مەقان بەم دیوە، هەمووی ڕشێتە ئەم شارەوە. یعنی بۆ هەر کوێیەک ڕاتەکرد، بۆ هەر کوێ ئەتەوێت دەستی بۆ بەری، بۆ هەر شوێنێکە ڕۆیشتی، بەڕاستی لافاوەکە لەبان خانووی ماڵانەوە ئەڕۆی. من چوومەتە یعنی لەگەڵ هەندێک لایەن خانوانە چوومە هەندێک ماڵ و لەگەڵ جەنابی ئارامە ڕیشە، بەداخەوەی ساوت نازانم بۆ لێرە نییە، ئەمە ئیشی ئارامە قسەی لەسەر بکە. ماڵ بە ماڵ بە جووتێ جزمەوە گەڕاوە. ماڵ هەیە 2 مەتر قوڕم تیا دیوە، یعنی فەرشی قەنەفەی لەسەری بووە. ڕۆژی بۆ هەر شوێنێک پیرێژنێک پەلامار تێدا بە قوربانم وەرە، وایە زانی تۆ ئەو شەوە، ئەو شەوش بەڕاستی لە حاڵەتی لە کاتی کارەساتەکەیە شتێک ناکرا کە تۆ بتێ، بەس هەر ئەوەندە ئەتوانی خۆت وەکو عالەمە لە قوڕ هەڵکێشی و بگەڕێی بە کۆڵانەکانە. کارەساتەکە کارەساتێکی ئەوەندە خەتەرناک بووە، یعنی لە پێشا لە گەڕەکە بەرزەکانی چەمچەماڵەوە، ئێمە شوێنێکمانێ ناوی گەڕەکی سێگۆشەیە، ینی بە هیچ کاتێک لە هیچ زمانێکە ئاو نەیگرتەوە کە پێڵن ینی شوێنێکی ڕاقی، ڕەنگە پارچەیەک زەوی لە چاو خواروی شارە سێقات و چوارقات بێ، لەبەر شوێنەکەی ئاستێکی بەرزیەیە، تازەیە، خۆشەوانە. لەو گەڕەکانەوە ئاوڕژاوەتە ناو چەمچەماڵ و ئەوانە. بۆیە یعنی چارەسەرەکەی ئەو چارەسەرە نەبوو کە بڵێ بەو شەوە، یعنی بە هەزاران شۆفریش ناکرا، بە هەزاران حەفارێش ناکرا، تەنها ئەوەندە دەکرا مەسەڵەن خەڵک ڕزگارکەی. تەنانەت لە مەدینە شۆڕش پیاوێکم بینی، بەداخەوە جەرگی سوتا بوو، یەکێک لە وازم کچێکی 14 15 ساڵ بوو، 20 ساڵ وێک بوو، هین بوو، ژن و مناڵەکەیان دەرکردبوو، گەڕابوونەوە کچەکەی دەرکەن، فرا نەکەوتبوون، خنکا بوو. بەڕاستی کارەساتەکە هینەوە بوو باوک ئەولادی جێهێشت. ئێمە خەتەرەکە لەوەیا بوو مەسەلەن چەند ڕۆژێک بوو چەند هەموو کەشناسیەکان عێراق کەشناسیەکانی هەرێمی کوردستان هۆشداریان ئەدا ئێمە لەو ئەو ڕۆژەیان مەسەلەن قوتابخانە هەبووە یعنی ئێمە بۆ خۆمان جار هەر خۆمان کەسوکارەکەمان ئەوانەی مامۆستان وانە مانەگرن سێ مانگ دەرگای قوتابخانەکە ناکەنەوە یعنی ئەو تاقە با مەکتەب نەبایە لە سەعات دوانزەوە خۆی لە دوانزەوە بۆ یەک زیاتر بارانەکە باری ڕێژەی بارانبارینەکەش ئەوەندە زۆر بووە لە جای ساڵانی تر نە مەجرا جەنابت باسی مەجرا و ئەوانەت کرد ئەو ئاوەڕۆ ئەوانە هیچ هەڵی ناگرت چونکی ئێمە پێش بارانەکە 19.5 بارانباری بوو لە چەمچەماڵە ئەویش خەڵک تۆوی پێ کردبوو خەڵک خۆی ئامادە کردبوو بارانێکی کە ببێ ببێ بە بەهار و چونکی ئێمە کورد فێری ئەم عادەتە بووینە ئیسا بەفر و باران و ئەمانە وەک جەژنە گێڕین بەڵام بۆ چەمچەماڵ بوو بە شین و بەداخەوە یعنی ئەوەی کە ڕوویدا زۆر خراپ بوو ئەو 19.5 یا لە وادەی ماسەلەن لە نیوەڕۆوە تاکو مەغریب ئیستاکێ ئەیخوێنمەوە 287 ملیم باران باریوە ساڵی پار هەتاکو ئەم کاتە 88 باریوە 88 ناقص 275ەکە جەمع و تەرحەکەیەوە بە حاسیبە دەرکە دوای یعنی لە ڕۆژێکا تۆ ئەوەندە باران باری بارانبارین زۆر بووە ڕەنگە لە ناحیەی تەکیە کە ئەویش سەر بە قەزای چەمچەماڵە ڕەنگە زیاتر بێ ئاوی دیوی بازیانیش زۆر هاتەتە ئەم دیوەوانە بۆیە بەڕاستی خەڵکەکە لە حاڵەتێکی زۆر خراپدا بوو یانی نە بە فرمێسک چارەسەرەکرا نە ئەوە بوو کە بتانی بە هانای هەموو خەڵکەوە بچی هەر ئەوەندەمان پێکرا خۆم من بۆ خۆم مەسەلەن گەراجی بازرگانیوانەمان هەیە سیارە لەژێر ئاوا بۆوانە بەڕاستی دڵم لای هیچ نەبوو چونکی زەرەری ڕوحی نەبوو من خۆم چووم بۆ ناو ئەو قوڕ و قوڕاوەی پیریادیەکان ئەم گەڕەکی ئەم بەرجارێ مەنتیقەی ناوشوان هەر کەس لیانی نەپرسیەتەوە و هەتا ئیستاش لە یازال مەگەل ئیمڕۆ خەڵک سەردانیانی کردبێ هەموو ناوچەکەی بە عام کردەوە خاس ئەو مەنتیقەی خواری چەمچەماڵ لای بەنزیخانەی کا حەمیدی پێڵێن بە ڕەحمەت بێ خوا عەفوی کا حەمید جاف یانی ئاو نەک لەسەر شۆستە بە مەتریش کە سەرکەوتبوو بەمان زێرا بە سنووکەکان وان نە مەجرا نە دۆڵ نە هیچ شوێنێ هەڵی ناگرت کاک ڕانکۆ بەڕاستی کارەساتێکی زۆر هین بوو بۆ ڕۆژە ڕەش بۆ چەمچەماڵ. بەداخەوە مایکەکە بەی بە کاک لەتیف بەڕێز کاک لەتیف فاتی فەرەج کاک لەتیف لە مێژووی ئەم شارەدا لافاوی وەها بووە تۆ هەندێک نووسینی شتە بوو لەسەر لە دوای لافاوەکە ئەنی حەزەکەم بۆچونی تۆ بزانم. ساڵانە لەبەرەوەی چەمچەماڵ لە خوار بانی مەقانەوەیە مایکەکە کەمێک بەرز لەبەرەوەی چەمچەماڵ لە خوار بانی مەقانەوەیە بانی مەقانیش هەم ڕوت کراوەتەوە هەمە و بەردەمەی هەمووی داگیر کراوە یعنی ئەگەر تاپۆی خۆی بێ ئەگەر ناتاپۆ بێ بەڵام دەبواە ئاگای لەوە هەبواە کە ئەوە کارەسات دروست دەکات چونکە ساڵی 1970 جارێکی تر ئەوانەی بیریان بێ لە چەمچەماڵە لافاوەڵسا لافاوەڵسا و زەرورزیانیشی بوو بەڵام ئەو کاتە هەم شارەکە بچووک بوو هەم ئەو ئەو قورسایی ئیستەی نەبوو. بە قورسایم لافاوا بوو؟ لە چەمچەماڵە لافاوی وا نەبووە. ئەمە یەکەم جار بوو بەڵام ئەمە بەڕاستی پەیوەندی بە دوو خاڵەوەیە پەیوەندی بە خاڵی یەکەم ئێمە ئەو بنارە کاتی خۆی گەربیرمان بێ کاگازار ڕەنگە بیری بێ بەشی زۆری دار بوو. ئاو عەمەلەی غاباتوانە و کاتی خۆی هەمووی تا سەردەمی ئەحمەد حەسەن بەکر گشتی کرا بە دار کە دار لابەی تەمان دار و دەوەن و ئەوانە ئاو خاوەکاتەوە ئەو تۆژم و تون و تیژیەی خاوەکاتەوە کە تۆ لایە بێ ئێمە دروستە بێ خۆ ئێستا مە باسی 200 ملیمەتر بارانەکەین کاکە لە هەندێ وڵات 10هزار ملیم بارانە بارێ 10هزار 1000 بۆ 10هزار بارێ ئەمە ڕوونادا بۆ؟ لەبەرئەوەی تۆ دارستانت دروست کردووە، بەربەستت دروست کردووە، جگە لەوەش تۆ ڕێڕەو ناگری، ڕێڕەوەکان گیراوە لێرە، ڕێڕەو کە گری ئەوەی کە شتێ دروست کراوە بە ناوی وەکو بەربەست بۆی ئاو خاوکاتەوە، بەڵام ئەوە بە گلدانەوەی ئاو نییە، بۆ ڕاوەستانیەتی بۆی هێمنی بێ، ئەوەش بەردەمی داگیر کردووە کە ئاوەکە دێت ڕێی نییە، هاتووە لە پشت مۆنمێنتەکەەوە، تەمان ڤیدیۆکانم بینی هەندێ برادەر چوون گرتویان چۆن هاتووانە لە پشت مۆنمێنتەکەەوە هاتووە هاتووە ئەم بەرەوە. هاتووەتەوە مرۆ چونکە ڕێی نەبووە. بۆیە باوەڕی من ئەوەی کە زۆر گرنگە ئێستا ئەوەیە تازە ئەوە ڕۆی من بڕواکەم بە هەموو ئەو زەرورزیانەوە کە بوو تەمانەوە تسۆنامی ناوەرەی چی ناوەرەی شتێکی وا بووە من ئەوەی من بینیم ڕەنگە برادرانش بینیویانە ینی هین نەبوو وەکەوە بوو لە بناری مەقان سێ چوار ڕووبار هەڵقوڵا بێ بە هەموو کۆ بە هەموو کۆڵانەکانە ئاوە شوێنێ نەبووە ئاویتیانە بێ ینی شوێن هەموو شارەکەی لە یەکدا بڕی بوو. هەموو شارەکە و ناوچەکە لێکدا بۆیە ئەوەی کە گرنگە ئەوەیە کە تۆ نەیەڵی ئەمە دووبارە بێتەوە ئەم بەچیە کرێ. تەبعەن یەکەمین شتێک کە من ئێمە لێرەین بۆی گفتوگۆ لەسەرەوە بکەین ئەمە دووبارە نەبێت. یەکەمین شتێک کە من قەناعەتم پێیەتی دەبێت گۆڕانکاری لەو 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 ڕەنگ و ڕوانەیە بکرێت، دەبێت داوای لێبوردن بکرێت، چونکە بەشێک لەوە کێ داوای لێبوردن بکە؟ تەبعەن ئەوەی حاکمە لەم شارە، ئەوەی بەرپرسە لەم شارە و لەسەری سەرەوەش لە دنیایە کە حاڵەت و کاکە سەرۆکی ئەنجومەنی وەزیرانی وڵاتی زۆر پێشکەوتوو کە دوو کەس لە ئاوا گیر بووە سەفەرەکەی سەردانەکەی هەڵوەشانەوە چۆتە ئەو شوێنە. ئەمە دەیان جار ڕوویداوە، بۆیە داوای لێبوردن سەرەتاییترین سەرەتاییترین دڵنەواییە بۆ خەڵکی ئەم شارە. خەڵکی ئەم شارە ئەم یا ئەمەی کە ئیستا ڕوویداوە لە یادەوەری ئێمەیە، لە یادەوەری نەوەکانیشە. چۆن ئەوەی 56ی سلێمانی تا ئێستا لە یادەوەری سلێمانی و لە یادەوەری خەڵکە ماوەتەوە، ئەمەش ئەمێنێتەوە، ئەمێنێتەوە و لە ڕووی دەروونیشەوە من دڵنیام ئێستا هەر یەکێ لەوان ڕەنگە باسی بکەن کە مناڵەکانیان یا خەڵک وانە کە بینیانە چۆن باشەوەکەن، یان دەروون تێکشکاویەکی زۆر سایکۆ لە ڕووی سایکۆلۆژیەوە خەڵک تووشی نەخۆشیەکی زۆر گەورە بوو، یان شتی وای نەبینی بوو. اینجا ئەو کەمتر خەمیانش من بڕوام وایە دەبێ تۆ لە ئێستاوە بیر لەوە بکەیتەوە بۆی ئەمە ڕوونەدا دەبێ ڕێڕەو بۆ ئەوە بدۆزیتەوە. ئەو ئەو بەربەستە نازانم چێ ناویان لا دەبێ چاکەی و دەبێ ڕێرەش بدرێ. دەبێ ئەو بنارەیش ئەوەی کە ڕێی گرتووە دەبێ لای بێ، یعنی ناکرێت تۆ بڵێ وڵا ئەمە ئەم ئەم لادانی کاکە چەمچەماڵ 15 ساڵ لەمەوە پێش یەک بست تەجاوزی تیا نەبووە، یەک بست. ئێ باشە خێرە لەم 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 چەند ساڵی دوای ئەم متەجاوز تیا بوو؟ ئێ ئەی نابێ یەکێک بڵێ بەرپرسی شار، بەرپرسی ئیدارەی شار، نابێ بڵێ بڵێ کاکە نابێ تەجاوز، نابێ زیادەڕۆیی بکەی. ئەمە ئەمە یەکێ لە گرفتەکانە. گرفتی دووەمەوەیە بەڕاستی خەڵکی کاگازار باسی کرد، خەڵکی ئێمە هەمووانەمان زانی ئەمە ڕۆدا، هەموو یەک زانی، بەڵام نەمانزانی قەبارەکەی چەندێکە. هەموومان زانی لافاوە بێ، هەموومان زانی بارانی زۆرە بارێ، بەڵام قەبارەکەیمان نازانی. باشە لە دنیاە کە ئەمانە بێ پێشەوە تەبان ئەو ناوچەیە کەنە ناوچەی زەرد، ناوچەی ڕەنگێکی تریە دنیا، ئەڵێن لەوێ مەترسی هەیە، خەڵکی بۆ ئامادەکەن. تەنانەت لە دنیاە بە هەزاران خۆبەخشەیە لە وڵاتەکانە، ئێستاش هەیە لە وڵاتانەشا کە بە 100 ساڵ لە کارەساتی سروشتی ڕوونادا هەزاران خۆبەخش لە چەمچەماڵە خەڵک خۆی خۆبەخشی کردووە. یعنی من بیستمە کاگەزات کایش چییە؟ تورکیای ما ڕاهێنراوی لەسەر خۆبەخشی، تۆ نازانی چی بکەی، دەبێ وەک ئەوان خەم بخۆیت و دەتکەیتە گریان و وانە، هیچ تر پێ ناکرێت. ڕاستە. ئەگەڕێمەوە لاتان، باشین لای دکتۆر هەڵەت سەرۆکی زانکۆی چەرموو، بیناکەی ئێوەش ینی لە مەوقعی ئەو شوێنانەوەی کە لافاوەکە دروست بوویتر لێەوە هات بەرەو ناو شار. دکتۆر تۆ پسپۆڕەتیەکەشت جوگرافیا و کەشە، ینی پێمان بڵێم لافاوە چی بوو لە ڕووی زانستیەوە، ئایا بڕەکەی زۆر بوو یان چی بوو؟ سپاس سپاس بۆ ئامادەبوونتان لێرە بۆ بەدواداچوونی ئەم کارەساتێکە بەسەر چەمچەماڵە هاتووە. ئێمە وەکو زانکۆ سپاس بۆ خوا هەم خوێندکارەکانمان هەم بیناکانیشمان زەرمەند نەبوون لەمەیە، بە سەلامەتی لێ دەرچوین، بەڵام بەداخەوە کە ژمارەیەکی زۆر لە دانیشتوان و لە فەرمانگاکانی کە زەرمەند بوون. دیارە لە ڕووی سروشتیەوە وەکو جەماعەتی شاماژیان پێدا، چونکە هەندێک جار تەجروبەی ژیانیش لە سروشت شارەزاتەکە. لە ڕووی سروشتیەوە چەمچەماڵ معڕەزە بۆی کە لافاو لێ ڕووبدا، چونکە شوێنەکەی نزمە و کەوتۆتە بناری بەرزاییەکەوە. ئەم بەرزایش ئاراستەی لێژبوونەوەی ئاوەکەی بەرەو ناو شارە، ئەمە وای کردووە هەمیشە معڕەز بێ بۆی کە لافاو ڕێ بدا. حاڵەتێکەیە لە جوگرافیایە ئەگەر تۆ بۆ نمونە ناوچەی خۆی 80 ملیم بارانی لێ بارێ، کە ئەو ڕۆژە لە سەعات نۆی بەیانیەوە تاوەکو دوو 80 ملیم باران باریوە، تا لە ماوەی 4 بۆ 5 سەعاتە 80 ملیم باران باریوە و لە ناوچەکانی سەرو ئەویشەوە کە چەند باری بێ وەکو وایە لێرە دوو هێندە باری بێت، چونکە ئەو بڕە بارانیشی کە لە بانی مەقام باریوە 80 100 150 هەر چەندێکە، ئەم بڕە بارانە واتە لێرە دوو هێندە بووە، چونکە خۆت 80 لەسەر شارەکە باریوە، سەرو 80 لە بانی مەقام کە باریوە ئاوەکەی هاتووتە ناو شارەوە، کەواتە وەکو وایە لێرە 160 و 150 ملیم زیاتر بەرەو سەرەوە باران باری بێ، ئەمە وای کردووە ئاوەکە کۆبێتەوە. خاڵێکی کە گرفتەکە لە چیایە؟ لە شوێنی سروشتی ئاوەڕۆکەیە. ئاوەڕۆی ئەم شارە کاتی خۆی بە ناوەڕاستی شارەکەیە، بۆ نمونە شوێنێکی ئاوەڕێ هەبوو کە ئاوی سروشتی بن، ئەو ئاوی کە لە بانی مەقام هاتوو پیا چۆتە خوارەوە، بەڵام ئێستا ئەو سروشتە نەماوەتەوە. یعنی لە master plan ی شارە هەمیشە کە تۆ master plan بۆ شار دانرێ پێویستە شوێنی سروشتی ئاوەکە دەستکاری نەکرێ، ناکرێت یعنی بە شوێنی سروشتی ئاو، شوێنی ڕووبار، شوێنی چەم بە ئاوەڕۆی سندوقی بە ئاوەڕۆی بۆڕی تەعویز ناکرێتەوە. یعنی بەمانە ناتوانانی چارەسەری بکەی بەڵکو ئەبێ وەکو سروشتی خۆی بمێنێتەوە بەڵام بە داخەوە نەماوەتە دەروە کاری ئەوەی کە master plan ی ئەم شارانە بەشێکیان لەلایەن کۆمپانیا بیانەکانەوە داران چەند ساڵێک پێش ئێستا چەند کۆمپانیایکی لوبنانی و تورکی هاتن master plan یان بۆ شارەکانی کوردستان دانا کە ڕەنگە ئەمانە شارەزای ئەم سروشتی ئەم ناوچەیە نەبێتن چ خاک چ ئاوەواکەی و شتێکیان کردبێ ڕۆشتبێتن چونکە جارێک کە کەس نییە لێپرسینەوەیان لێ بکات. ئەمە من قەناعەتی من یعنی ئەگەر بێت و لێکۆڵینەوە بکەن هەرچەندە ئەمە لە دوێنێوە بەرپرسی نووسینگەی کاک قوباد جێگری سەرۆکی حکومەت داوای لە زانکۆی ئێمە و زانکۆی سلێمانی کردووە کە تیمێکی ئەندازیاری شارەزا هەم ئاودێری هەم مەدەنی دیاری بکەن بۆی کە هۆکارەکان و چارەسەرەکان بخێنە ڕوو پێشکەشیوانی کەین. ئێمە ئێستا دەستمان پێ کردو یعنی بە ڕاوێژ بەڵام نەهاتوونەتە سەر ئەرزی واقع. لە سبەی یا دوو سبەی لە ڕۆژی شەمەوە بە واقعی دەست بەکارە بین لە بە گروپێکی ئەندازیاری، بەڵام پێشوەخت وەکو جەماعەت باسیان کرد لە هەر کەسێکی ئەم شارە پرسی ئەوانەی کە تەمەنیشانە تەجروبەیشانە واقعەکات پێڵێ ئاویش سروشتێکی هەیە. ئەگەر تەبعەن بەنداو نەتەقیوە لە هەندێک شوێن گوتراوە pond هەبوو تەقیوە بەنداو نەتەقیوە pond هەیە لە بانی مەخانە هەیە بەڵام هەیە نەتەقیوە نەتەقیوە بەڵام ئاوێک عادەتی هەیە لە شوێنێکا کۆ بێتەوە بەربەستێکی بچووکی بۆ دروست بێ کۆ بێتەوە کۆ بێتەوە تا ئەو کاتێک ئەو بەربەستە توانای ڕاگرتنی ئەو ئاوە زۆرەی نامێنێ کە توانای نەما پاڵێدا ڕێ ئەکەوێتە ڕێ ئەمە وای کردو خەڵکە لە پڕ ئاوەکە بەر ڕمات و فریایش نەکەوتم. هۆکاری ئەساسیەکە ئێمە لە شوێنێکا ئیترایە پاشماوەی فڕێدراوی خانوویەکی ڕووخاوە کۆبوونەوەی زبڵێکە دوو ساڵە باران نەباریوە هەر بابەتێکی کەیە ڕاگرێکە شتێکە هۆکارێک بۆ ئەم ئاوەی ڕاگرتووە لە پشتی خۆی کۆی کردوێتە کۆی کردوێتەوە تا بۆ ئاراستەی کە خۆی ڕێگەی بۆ خۆی کردوێتەوە هاتووە. ئەو شوێنانەشی کە کەوتونەتە بەری ڕای ماڵیون بە تایبەتی شوێنە نزمەکان یعنی ڕێکە شوێنەیە کە ڕێ ئاوەڕۆی سروشتی بووە. بۆیە ئەمە بەڕای من چارەسەری قورسە ئللا چارەسەرێکی ئەوەیە کە چاڵی زۆر زۆر گەورە لە بناری مەقانە بکرێ. چاڵەکان یعنی بەنداو ئیسفادێنێ چونکە بەنداو کە ئاوی زۆری لێ دروست بووە و بە تایبەتی منتیقەی خۆی conglomerate ە یعنی چەو و چەگل ئۆمانەیە بەنداو خۆی لەسەری ڕاناگرێ. ئەبێ چاڵی قوڵ بکرێ حەفری قوڵ بکرێ ئەو حەفرە قوڵانە یەک لە دوای یەک بن ئاو بێ لەو ناوایە کۆ بێتەوە چونکە ئەو کاتە توانای بڕینی زەویەکانی نابێ. ئەمە باشترین چارەسەرە. پڕ نابێتەوە؟ پڕ بێتەوە ئەم کارەساتە دروست ناکە بەو شێوازە دروست نابێت. ئەتوانی چاڵ لە دوای چاڵ یعنی چوار پێنج چاڵی زۆر گەورە چاڵ لە دوای چاڵ دروست کرێ ئیتر ئەو چاڵانە بەهۆی بۆڕیەوە یا بەهۆی جۆگەلێکەوە لەسەرەوە یا لە ژێرەوە بەسترێن بەیەکەوە بۆی کە ئاوی ئەمە پڕ ببێتە ناو ئەمە ئەم پڕ ببێتە ناو ئەوە. چوار پێنج چاڵی زۆر گەورە لەو بنارەیە قەناعەتم وایە چارەسەرکە. ئەگینا تۆ بێت و بتەوێت لە ناو شارا ئیستا چارەسەرکەی نە ئاوەڕێ سندوقیت بۆ گۆڕێت چونکە هەمووی بووە بە بینە یعنی بە ملیارها دۆلار بە چەند ملیار دۆلارێک چارەسەر ناکرێت و هەم ئەوەی کە تازە یعنی لە دەست دەرچووە چونکە ئەو تۆ ناتوانانی ئەو چەم و ڕاڕەو ئاوە دروستکێتەوە بۆیە تەنها چارەسەر عنومە شتێکی سەری ئەمن ئیڵێم مەرج نییە لە ئەنجامی لێکۆڵینەوە بگەین بەمە ڕەنگە بگەین بە چارەسەرێکە بەڵام بە دڵنیایەوە گەین بە شێوازێک لە شێوازەکان پێشنیارەکەین بەس ئەوەیە کە چاڵی زۆر گەورە بکرێن چاڵانە ئاوەکانی تیا کۆ بێتەوە چونکە وەکوتم بە بەربەست بەربەستی بانی مەقان هەر کاتێک کە چوار ساڵێکە پێنج ساڵێکە چونکە ئەم حاڵەتە هەیە لە 82 ئەمە ڕووی داوە لە 92 93 ڕووی داوەتەوە لە 2000ەکان سەرەتای بەم حەجمە ڕووی نەداوە؟ بەم حەجمە ڕووی نەداوە بەڵام کە ئەمەی کەم حەجمەکەی گەورە کردو هەم ڕێژەی بارانەکە زۆر بوو هەم ئەو گۆڕانکاریانە کە لە سروشتی ئاوەکە کراوە. زۆر باشە دکتۆر کاک ئەڵگورد بەخێر بێی بەڕێوبەری ڕێگەوبان ئەو پێشنیازانەی کە دکتۆر باسی کرد و ئێوە لەم دوو سێ ڕۆژەیە گەشتون بە چی کە لە کۆبوونەوەکانە بەشداری دەکەن یعنی هۆکارە سەرەکیەکە بە دیاریکراوی چییە؟ حکومت بە نیازە چی بکە هیچ ڕێوشوێنێک هەیە بگرێتە بەر؟ زۆر سپاس دیارە هۆکارە سەرەکەکە زۆری بارانە وەک دکتۆر ئاماژەی پێکرد ینی بارانەکە بە ڕێژەیەک بووە هیچ شتێک خۆی ناگرت لەبەری و ئەو پێشنیارانی دکتۆریش کردی پێشنیارێکی باشن بەڵام ئەبێ دراسە بکرێت و کەسی شارەزا دراسەی بکات و بزانین ئەو پێشنیارە و پێشنیاری تریش بخرێتە ڕوو بۆی جارێکی تر ئەمە دووبارە نەبێتەوە و ئەم ئاوەی کە هاتووە ڕاستە چەند ڕێگریەک هەبووە ڕەنگە ئەگەر ئەو ڕێگریانە نەبوایە کارەساتەکە بەم شێوەیە نابوو سەتا بیسی کەمترێ کردەوە. بۆ نموونە چی؟ ڕێگریەکان چی بوون؟ بۆ نموونە ئەو ڕێڕەوە کە هاتووە کە لادا بۆ کۆمپانیای بەڕێزی پێوترێ قەنتەرێکی بچووکە و بەربەستی کۆنکریتی دانراوە بۆی سیارە بە مخالفی نەڕات کە ئەو ئاوە هاتوو من خۆم لەوێ هەموویم بینیوە لە قەنتەرەکەەوە دەرەچوو بەربەستەکەش ڕێگەر کار بڕات ڕاستەخواتەوە سەر جادەکە بۆ ناو چەند هاتەوە و بەنزیخانەیەک هەبووە کە شوێنی پەڕینەوەی ئەو عەینەن قەنتەرەکەی بچووک بووە، ئەمانە تۆزە کارەساتەکەی قورستر کرد. کێ ڕێگەی بەوە داوە کاک ئەڵگورد؟ وەڵا کێ ڕێگەی داوە؟ هەندێکیان ئەوە بڵێ ڕێگای ڕیسیە کە کراوە کە لادا بۆ ناو کۆمپانیای بەڕێز ئەو ئاوانە کە هاتووە تا ئێستا ئاوی بەم شێوێ نهاتوە بە پێ ئەو حەزمەی کە چەند ساڵە هاتووە بە پێ ئەو حەزمە دروست کرا بەڵام ئەم. لافاوی کە ئێستا هات لەوە زیاتر بوو ئەو قەنتەرانە تەحملی ئەوەی نەکرد بۆیە ئەبێ لادرێت و بە قەنتەرەی گەورەتر یاخود بە شێوەیەک چارەسەر بکرێت کە ئەو ڕێگریانە زیاتر نەکات و ئەوەشمان لەبیر بێ یانی ڕاستە ناو شار ئەو ڕێگریانە هەبوو بەڵام لە دەروی شار هیچ ڕێگریەک نەبووە مەسەن لە ڕێگای سەنگاو یا لە لادێکان هیچ ڕێگریەک نەبووە هەموو پردەکان ئاو بردوێتی شانەکە شانی پردەکان هەمووی ئاو بردوێتی بۆیە کارەساتەکە زۆر لەوە گەورەتر بارانەکە زۆر لەوە زیاتر بوو کەوا پێشبینی کراو پێشبینی بکرێت. یانی ئەتەوێ بڵێی هۆکارەکە زیاتر بە دەرەجەیەک زۆری بڕی بارانەکەی لە کاتێکی کەمە؟ بەڵێ. بە هەندێک هۆکاری دیکەوە کە ئاماژەت پێ کرد. بەڵێ. باشە باسی هیچ چارەسەرێکی ئانی کراوە یانی خۆ بەپێی پێشبینیەکان ڕەنگە ئەم زستانە ڕەنگە مەودای کورت بێ بەڵام زستانێکی باراناویە بێ گۆڕانکارەکانی کەشوا پێمانەڵێ ڕەنگە لە پڕاوە باران و شەپۆلی دیکە هەبن. ئێستا ئەوەی هەیە تیمەکانمان لە زۆربەی ناحەکان و ڕێگای سەنگاو کە سێ پردی لە لەوەیە کە جادەکە قەتع بێت تیمەکان لە چارەسەرکردنان لە تەکێ کاکەمەند سەنگاو شۆڕش ئەمانە هەموو تیمەکانمان خەریکی چاکنەوەی ڕێگاکانن و ئێستاش لەگەڵ مامۆستا عەتای قسەمان کرد کە دەرخستەی تایبەت بکەین بۆی ئەم شتانە چارەسەری چارەسەری کۆتایی یعنی چارەسەرێکی خێرای بۆ بکرێت و بە زووترین کات بۆی موافقەی بۆ وەرگیرێت و پارەی بۆ تەرخان کرێت و چارەسەری بکەین بە زووترین کات. زۆر باشە کاک هەڵگورد کەمێک گوێ لە ئەم بەڕێزانە دەگرین بۆی پێشنیازەکانی لای ئێوە گەڵاڵە بێ و بۆچوونی خەڵکی چەمچەماڵ بزانن بۆی بگەێنن بە ینی لەو لیژنەیەدا باس بکرێت کە باس لە چارەسەرەکان دەکرێت دواتر دەرفەت بە بەڕێزتانە دەم بۆی بگەڕێنەوە دەزانم کۆبوونەوەتان هەبوو. کاک مەروف بۆ نمونە لە چەمچەماڵ ئەگەر هەندێک لەو هۆکارانەی باس دەکرێ خۆ لە تەکێ لەوێش لافاو زەرەر و زیانیدا و لەوێش لافاو دروست بوو ئایا لە تەکێ پێشتر لافاوی لەم شێوازە دروست بوو و هۆکارەکە لەوێ چییە؟ بەخێراتنی بەڕێزتانەکەم. تقریبا هەڵکەوتەی جوغرافیای چەمچەماڵ و تەکیە تقریبا هاوشێوەی یەکە. ئەو ڕێگریانەی کە لێرە باس دەکرێت تەقریبەن لە تەکێش هەیە لەبەرئەوەی ئێمە بێ ئەوە بینە پێش چاوی خۆمان کە پێچێ بڵین ناسروشتی فراوانبوونی ماستەر پلانی شار ینی دابشکردنی زەوی و کردنی بە خانوو لەلایەن کۆمەڵی هاوڵاتیانەوە گۆڕینی ڕێڕەوی بناری ناحەی تەکیە بڵین شاخەکە و ئەوەی ئەم ساڵ کە ئێمە بینیمان بەڕاستی هیچ ساڵێک من لە 86 ماڵمان لە تەکیەیە بۆ نمونە ئەو ئاو لافاوەی دەربەندی بازیانم نەبینیەوە بێتە تەکیە. کەواتە یەک دوو هۆکار هەیە، یەکەم ئەوەیە کە ئێمە بەداخەوە چەند ساڵێک پێش ئێستا ڕێڕەو یاخود ئاوەڕۆ دروست کراوە بۆ ناحیەی تەکیە کە ئەو کاتە تەکیە بەواچێ نیو هێندەی ئێستا بووبێ، بەڵام لەگەڵ فراوان بوون و دروست کردنی خان و کۆمەڵێ ڕێگای تر وای کردووە کە بەڕاستی ئەو ئاوەڕۆیانە هەڵی ناگرێ. من دوو ساڵە بێ لە ناحیەی تەکیە بە شایەدی کۆمەڵێ برادەران لەم شارەیا کە جیهەتی مەعنی بوون پەیوەندیمان پێیانەوە کرد گوتمان کاکە بەشێکی هەرە زۆری من ناڵێم سەتا سەد بەڵام بەشێکی هەرە زۆری ئەو مەنهۆڵانەی کە ئاوەچێتەوە ناو ئاوەڕۆکان بەداخەوە لەلایەن هاوڵاتیانەوە داپۆشراوە و من ئەمشەو تەلەفۆنیان بۆم کرد یەکێک لە دایرەکانی حکومەت دوو مەنهۆڵی گەورە لەبەر دەمیایەتی کە ئەڵێن نزیکەی یەک مەترە بوو ئەیتوانی ئاو بچێتە ناویەوە لەبەر ئەوەی بۆن و ئەوەی هاتووە لە هاوینە بۆ نمونە شوێنەکانیان گرتووە. هاوڵاتی خۆی گرتوێتی؟ هاوڵاتی گرتوێتی حکومەت خۆی کورە حکومەتیش گرتوێتی کێشەکە لەوەیە خۆ هاوڵاتیەک حکومەت خۆی چیمەنتۆی تێکردووە؟ گیراوە بەڵێ من لە یەکەم ڕۆژی ئەو ڕووداوەیە لە ناحیەی تەکیە بوومە بەواچێ چەندین سەرە مەنهۆڵمان پاک کردبێتەوە گیراوە. تێگەی لەلایەن هاوڵاتیانەوە شت خراوە جاری وا بۆ هەر فەرشێکی خستۆتە سەری سەرەکەی داپۆشی خۆن ئەوتان ناتوانێ بڕوا دووەم ئێمە من ئەم شۆ لەگەڵ یەکێک لەو بەرپرسانی سلێمانیا قسەم کرد بەڕاستی ئەمە ئاراستی بەرپرسانی ئەم سنوورەیەکەم لە ماوەی چەند ڕۆژێکە پێش ئێستا کەشناسی ئاماژەی بەوە کرد کە ڕۆژی سێشەممە دوای نیوەڕۆکەی شەپۆلێکی بەهێزی باران ڕوو لەم ناوچەیە. بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکان ئەڵێ ئێمە شارەوانەکانمان سەرپشک کردووە وتومانە چیتانەوێ ئامادەکاری بکەن بۆ ئەوەی ئەو کارەساتانە ڕوو نەدا، بەڵام بەڕاستی من نەمبینیوە ئامادەکاریەکی تەواو بکرێ. ئێمە ساڵی پار ساڵی پار ناحیەی یان قەزای بازیان زەرەرمەندترین بوو لەبەرئەوەی لە یەک شەوێکا زۆرترین هاوڵاتیان ئاو چووە ناویەوە. من دوێنێ پرسیارم لێیان کرد گوتم بۆ سەرەڕای ئەوەی کە بارانێکی باش باریوە ئەم ئەمساڵ بۆ وا نەبوون؟ ئەڵێ ئەم هاوینە بە درێژایی ساڵ کە کارمان نەبووە لە زستانەوە بڵێین بۆ زستان. ئامادەکاریمان بۆ کردووە بۆ ئەو کارەساتە دووبارە نەبێتەوە. کەواتە کاک ڕانکۆ بەشێک ئەگەر ئامادەکاری بکرایە من لەو باوەڕەیام ئەم زەرەر و زیانانە کەمتر ئەبوو. بەڵام ئێستاش مەترسیەکە هەیە. ئەبێ ئێمە وەکو هاوڵاتی وەکو حکومەت بگەینە ئەو قەناعەتەی کە گۆڕانی کەشوهەوا لە ناوچەکەیا بوونی هەیە. بەواچێ ئەم بارانەی کە لە ماوەی چوار کاتژمێرا لە 80 ملیم باران باریوە ساڵانی تر لە ماوەی دوو مانگا بباریایە. ئایا ئێمە چی ئەکەین بۆ ئەوەی لە داهاتووە خوا نەخواستە ئەم کارەساتە دووبارە نەبێتەوە؟ من یەک شتێکی تر هەرچەنێ بەواچ ئەمە نازانم دواتر پرسیاری ئەوە ئەکرێ یعنی کۆمەڵێ شت وترا داوای لێبوردن بکرێ بۆ نمونە داوای دەست لە کارکێشانەوە بکرێ من بەڕاستی لێرەوە ئەمەوێ ئەوە بڵێم چی بەرپرسێک لەم شارەیە لەسەر داوا و ئارەزوومەندانی خەڵک دانراوە تاوەکو خەڵک داوای دەست لە کارکێشانەوەی لێ بکرێ بەڕاستی هەر بەرپرسێک لەم شارە لەم سنوورە ئەگەر زانیتی ئەگەر ویژدانیەن کەمتەرخەمی کردووە لە کارەکەی ئەبوایە ئەو کاتە ئیستیقالەی بکردایە یانی پێویست بۆ ناکە تۆ گروپێ دروست کەی بڵێی فڵان کەس ئیلا بێ دەست لە کار بکێشیتەوە کاکە هەموومان گەیشتونێت ئەو قەناعەتەی کەمتەرخەمی هەیە بەڵێ بۆ نمونە ئەکرا بەشێک لە چۆنەڵە کارەساتەکان کەمتر بکرێتەوە بەڵێ ئێمە ئەمڕۆ لەگەڵ جەنابی دکتۆر هەڵەتە لە بەرزایەکانی بانی مەقان سەیری ئەو ڕێڕەوەمان کردووە کاکە وەڵڵا هیچی تێناچێ بەشێکی خۆ ڕاستە لە بانی مەقانەوە دێ بەڵام بەینی ناحیەی شۆڕش و چەمچەماڵ کە ئەگەر ڕێڕەوێکی تایبەتی بۆ دروست بکرێ ئا بۆ نمونە تاوەکو شیوەسوور بڕوا کاک ڕانکو ئەو ئاوە نایەتەوە ناو چەمچەماڵ یانی کاک ئازاد باسی ئەوەی کرد کاکە هەندێک گەڕەک هەیە لێرە لە تەکیەش وایە لەبەرئەوەی شوێنەکەی بەرزە پارەی باشتری کردووە بەڵام بە پێچەوانەوە ئەمجارە گەڕەکە بەرزەکان ئاوی تێچووە نەک گەڕەکە نزمەکان کەواتە گرفتەکە چییە ئەوەیە کە بەشێک لە ڕێڕەوی ئەم ئاوانە گۆڕاوە و بەداخەوە ئەگەر ئێمە بەم شێوەیە بڵین وەکو پێشتر بیری لێ بکەینەوە وەکو ساڵانی نەوەتەکانیان کە وەکو وشکە ساڵی من لەو باوەڕێم خۆ نەخواستە ئەمە بەردەوام بێ باچێ لە چەمچەماڵ و دەوروبەری کارەساتی زیاتر ڕووبدات. زۆر باشە کاک مەروف دەست خۆش بێ. ئەم هاوڵاتی هاوڵاتیەکی چەمچەماڵە بەرنمەکەی بینیوە پێی خۆشە بەشداری بکە وەکو هاوڵاتیەک بە بەخێر بی بەخێراتی سەرچاو بەخێر بی. بۆ هەموو لایەک کێشەی ئەم ئاوە کێشەی ئەوە نییە کەوا مەسەلەن چیە سزا بدرێ و چێنکرێ تازە ئەم شتە ڕووی داوە ئێمە پێویستیمان بە چارەسەرێکی کاتی هەیە بۆی لە کاتەکانی نزیکە ئەم حاڵەکاتە ڕوون نەداتەوە پێویستمان بەوەیە لە تەنیش مێنمەتی چەمچەماڵەوە هەتا ئەچێتە خوارەوە حەفرێک بکرێ حەفرێ بکرێ بۆی ئەو ئاوەی بانی مەقان نەیا بە دیوی شاری چەمچەماڵە ئەمە یەک دووەم شت پێویستمان بەوەیە ئاوی گەڕەکی ئاسوودە بکرێتە سەر چەمی برای ماغا وەختی خۆی منەوە پێشنیارەسم کرد بەس کەس گوێی لێم ڕانەگرت بۆی ئەو ئاوە لە ناو شارە تەزەخم نەکا ئەم دوو چارەسەرە بۆ ئەم ناوچەیە زۆر باشە و من زۆر بە پێویست ێزانم. دەست خۆش زۆر سپاس بۆ هەموو لایەک. سپاس بۆ بەشداری سپاس بۆ پێشنیازەکەت بگەڕێمەوە لای ئەم بەڕێزانە بۆی دەرفەتیان پێ بین قسە بکەن ئەو ئەو ماکی لێ بگرە مامۆستا. مامۆستا هەڵوێست بەخێر بێی. سوپاس. خێرات سەرچاو تۆش وەکو هونەرمەندێکی چەمچەماڵ ئێوە شەش مانگە پرۆڤاکەن بۆ کارێکی هونەری هۆڵەکە خراپ بوو بەداخەوە لافاوی تێچووە و وێران بووە حەزەکەم ڕای ئێوە بزانم ینی زۆر جار لە کاتی ئەم ڕووداوانەیە یەکسەر بیر لەوە کرێتەوە بەرپرسان دەست لە کار بکێشنەوە بڕۆن واز بێنن ینی ئەمە چارەسەری دۆخەکە ئەکا یانەبێ جارێ چاوەڕێی لیژنە بکرێ لانی کەم بزانێ هۆکار و کەمتەرخەمیەکان چیە. بەخێر بێن بۆ شاری چەمچەماڵ. من ئەم شەو بەڵگەنامەیەکی مێژوویم بینی دەقیق 100 ساڵ پێ ئێستا کارەساتێکی وا لە چەمچەماڵ ڕووی داوە ئەو کاتە مەلیک فەیسەڵ مەلیکی عێراق بووە 5000 ڕوپێ لە بەڵگەنامەکە ئاماژەی پێکە 5000 ڕوپێ وەک هاوکاری ناردووە بۆ شاری چەمچەماڵ کە کاتە تقریبا نزیک 5 ملیۆن دۆلاری ئێستا یانی ناردوێتی لە 25 بۆ شاری چەمچەماڵ بەڵام ئەو کاتە نە زێرابە بوو نە مەسەلەن ئەو ئاسانکاریانە هەبووە بە بڕای من ئەمەی کە ڕووی داوە برادران باسیان کرد ئاماژەیان بۆ کرد یەکەم هۆکاری ڕئیسیەوە کە ڕێڕەوی ئاوەکان گۆڕاوە لە شاری چەمچەماڵ چونکە ئەو ئاوەی کە بینی لە دەرەوەی چەمچەماڵان نەک لە ناو چەمچەماڵە بێ لە مەقانەوە هاتە خوارەوە لەوێ کە بە جادەکەی شاهاتوانە بەرحاڵ ئێستا هاوڵاتی زەرەرمەند بووە ڕوحی خەڵک بووەتە قوربانی. بەداخەوە لە کۆمپانیای بەڕێز سەرمایەدارێک دەستی ناوەتە بیناقاقەی خەڵکی ئەم شارە، باشترین زەویەکانی ئەم شارەی سەقەت کردووە، شەبەکەی ئاوی خراپە، خزمەتگوزاریەکانی هەموو کردووە بە خانوو و جگە لەوەش قەنتەرەکانی هەموو داگیر کردووە، بەشێ لەو ئاوە بەهۆی پرۆژەی کۆمپانیای بەڕێز دروست بووە. بەڵێ هەمووی بەڵگە هەیە و خراوەتە ڕوو، دوێنێکەش بە کاقوباز وتراوە بە شەخسی خراوەتە بەردەمی. بارحاڵ ئەمانە هەر هەمووی ویسە کاک هەڵگورج ئاماژەی پێکرد کە کۆمپانیای بەڕێز بەشێک لە یانی یەکێک لە هۆکارەکانەوەی زەویەکان ئەوان ڕێڕەواوەکانی گۆڕیوە. بەڵێ ڕێڕەواوەکانیان گۆڕیوە. بەداخەوە ئەمانە هەمووی هۆکارە. چەمچەماڵ یەکێکە لەو شارانەی کە خەڵکی دڵسۆزی کەمە، بەرپرسی دڵسۆزی کەمە، شارێکە بێخاوەنە، کەس خۆی بە ساحێبی نازانێت. تەسەور کە لە دوێنێکەوە تا ئێستا چوار ڕێکخراوەندی من ئاگام لێ ناو شاری چەمچەماڵایە بە کۆمەڵێک گڵابۆ و لۆری و تڕێڵەی زۆر گەورەوە هاتوونە هاوکاریان پێ بۆ خەڵکی فەقیرۆژارە تا ئەم دەقەی قساکەین هیچ دابەش نەکراوە یعنی بۆ هەتا ئێستا تازە تازە جەل دروستەکە یعنی تۆ 72 ساعت بەسەر کارەساتەکە ڕووی داوە خەڵک لە ماڵ خەڵکە ئاخەوێ خەڵک شوێنی نیە بخەوێتەوە گەڕەکێ تا ئێستا پاک نەکراوەتەوە کە خەڵک پێویستی بەمێ ئاو نییە پاکرێتەوە نە بە تەنکە دەست دەکەوێت نە ئاوی بۆڕی هەیە یعنی بەڕاستی ئەمە دەرێخا کە چەمچەماڵ شارێکی بێکەسە کەس بیری لێ ناکاتەوە و بەڕاستیش ئەو ڕۆژە بینیمان یعنی ئەگەر لایەنە مەعنیەکانی ئەم شارە مەسەلەن خۆیان حازر کردبێت بۆ ئەم لافاوە ئەو ڕۆژە نەمانەبینی بەڕاستی هێزەکانی کەماندۆ و ئاسایش و ئۆپراسیۆن بە سوپاسەوە خەڵک ڕزگار کەن خۆ ئەوان نەبوونایە کارەساتەکە زۆر لەوە گەورەتر ڕووێدا لەبەرئەوەی بەرپرسانی ئەم شارە ئەو دایرە مەعنیانەی بەو ئیشانە پەیوەستن بەداخەوە ئامادەکاری پێویستیان نەکردبوو بۆیشەو کارەساتە گەورە ڕوویدا. بەداخەوە. یەک بەختی تریشمان نەبوو کە کارەساتەکە لە ڕۆژا بوو لە شەوا نەبوایە باوەڕ بێ کاک ڕانکۆ لە شەوا بوایە ئەم شارە قەتڵ عامە بوو یعنی کەس تیا دەرناچوو بەس خوای گەورە دیارە ئەم شارەی خۆش ویستوە بۆیە لە ڕۆژا کارەساتەکە ڕوویدا. هیواداری نەرگیز ڕوو نەداتەوە بەڵام ئەم هەموو ئەم پێشنیازانە بۆیە کە ینی هۆشیاری هەبێ و ڕووداوی لەم شێوەیە ڕوو نەداتەوە. هاوڵاتییەک هاتووە دەڵێ بەنداوەکەمان ڕووخاوە لە گوندی گورگەیی لەم سنوورانە داوای کردووە بێ قسە بکا. فەرموو. مامۆستا هەڵمەت وەشیاری ژاتوو ئەندامی پەرلەمانی کوردستان خەڵکی چەمچەماڵە، نوێنەری چەمچەماڵەکانە لە پەرلەمان. ئەویش با بێ با بزانین. کاک کوێخا بەخێر بێی. کاک هەڵمەت بەخێر بێی. فەرموو. کاک هەڵمەت بەخێر بێی. بەخێرات سەرچاو. مام شێخا بەخێر بێی. وتبوت بەنداوەکەمان ڕووخاوە فەرموو پەیامی خۆ بگەیەنە قسەی خۆت بکە. ئێمە وەکو خەڵکی گوندی گورگەی کوێخامارف بەڵێ بەنداوەکەمان تەقیوە هەموو خەڵکی دێیەکە سەرچاوی ئاوی لەسەر و بەنداوەیە ئێمەش داوا لە لایەنی پەیوەندیدارەکەین و حکومەت و هەرێمی کوردستان بە تەنگمانەوە بێن و هاوکارمان بن و بۆ چاکردنەوەی و چکە گەر ئەوە نەبی هیچ ئاوێکمان نییە باشە. سەرچاوی هیچ ئاوێکمان نییە. یعنی خۆت خۆتان دروستان کردبوو بەڵێ لەسەر لەسەر ئەرکی خۆمان کردووە لەسەر ئەرکی خۆتان دروستان بەڵێ هەر خۆم کردوومە لەسەر ئەرکی خۆم کردوومە خۆ دروستی کردبوو باش چەند ساڵە دروستان کردووە؟ تقریبا 13 ساڵە. 13 ساڵە پێشتریش مەترسیەکی لەسەر نەبووە؟ نا وەڵی پڕە بوو ساڵانە؟ پڕشە بوو لە 2015 پڕ بوو بەس سەرڕێژەکە ڕایکێشا بیلامانای ساکێنە کەوتە سەروی ئاوەکە لە پڕێکا بوو لە مدەی سەعاتێکا ئاوەکە ڕای نەکێشا کەوتە سەری و تەقانیا. یانی تەقی بەنداوە. بەڵێ ئارەوەڵا. باشە هیچ ئاوی تیا نەماوە ئێستا؟ هیچ تیا نەماوە. خەڵکی گوندەکە ئێستا چۆن ئاویان بۆ دابین نەکرێ؟ بیر هەیە یان بە تەنکەر؟ بیرمان هەیە یانی بیرەکانیشمان هەنێکیان وشکی کردووە. ئێستا خەریک بوو ئاوی تێچوو سەرچاوەی ئاوەکان خەریک بوو بژێتەوە ترەوە تەقی ئاوی تیا نەماوە ئێستا یانی ئاومان زۆر خراپە هەر سەرچاوەی ئاو خواردنمان هەر نییە. بەداخەوە وەک بزانی لەو گوندانە بەس ئەو پۆندەی ئێوە تەقیوە؟ بەس ئەوەی ئێمە تەقیوە لەو مەنتیقەیە. لەوێش تەقیوە ئەها. ئەوەی کاک فاروق ئاوێکی چاکی تایە ئەوە نەتەقیوە و بەس هەروەی لای ئێمە ئەو ئێمە ئایا زۆری لەسەرە لە هەمویان هەمووی خەتەری لەسەرە بەس بە حکومەوەی ئێمە لە سزنەکەەوە ئاوی لەسەرە تا حکومەت ئێستا توانێت چیتان بۆ بکا بەڕای تۆ؟ وەڵایی ئێمە داواکاری ئەومان هەیە هاوکارمان بێ بۆ چاکردنەوەی ئیتر ئەرکێ ئەوە نێژی تێ ناچێ ئەگەر سەگەر یارمەتیماندا لەم عانەیە. هەر ئەوەیە بۆمان چاکۆک. بێگومان لیژنەیەک دروست کراوە، لیژنەیەکی فریاگوزارییە بۆی کە با بڵێین خەسارەکان بخەمڵێنێ. بە هیوایەوەی کە پۆندەکەی وەرچێتە چوارچێوەی ئەوەوە و قەرەبوو بکرێنەوە و هاوکاریتان بکرێ و دام بکرێ بۆی پۆندەکە دروست بکەنەوە. وڵای ئیشەڵا بەتەمایتر لایەنی پەیوەندیداریش هەر جارێ هەر تۆزێ هاوکارمان بن چایکەنەوە لەبەرەی شەپۆلی بارانتر بەڕێوە نەختی ئاو گلەوەدا هەر ئیسفادەی زیاترە بۆ ئێمە لەبەرەوەی بیرەکانمان ئاوی نییە. ڕاستە. حەزەکەن جەنابیشتان بێن سەیری کەن و تەسویرێکشی بکەن و وەکو خەڵکی دیەکەش گوێیان لێ ڕاگرن و قسەیان لەگەڵا بکەن. بێگومان لە ڕۆژانی ئایندە هاوکاران دێنەوێ و لە نزیکەوە ڕاپۆرت لەسەر پۆندەکەتان دروست دەکەن. زۆرە یانی سەرچاوەی حەمی لەسەرەوە ئاوەیە ئەگەرەوە نەبێ زۆر ینی لەوانەیە چۆڵی کەن. بەخێراتی سەرچاو. چاوەکەم. بەخێر بی سەرچاو زۆر بەخێر بی. بەڕێزان بەردەوامە بین کاک پێشەوا تۆ پێم وابێ ئیلتزامی دیکە دەبوو پێم خۆشە قسەکانت بکەی. بەخێر بێن بەخێر بی سەرچاو زۆر بەخێر بی کاک شەویسا. هەڵبەت وەکو هەموو بەڕێزانە باسییان کرد ئەم کارەساتی کە بەسەر چەمچەماڵە هات کارەساتێکی سروشتی بوو بەڵام لەگەڵ ئەوە شا ڕاستیەکەی هۆکاری ناسروشتیش هەبوو ئێمە وەکو گروپی ڕا کە یەکێکی نەو گروپانی لە سنووری چەمچەماڵە چالاکین هەر لە یەکەم ڕۆژەوە بە داداچوونی خۆمان کردووە یەکێک لە برادرانی ئێمە خۆی ئەندازیارە و چۆتە شوێنەکە بانی مەقان و ئەو شۆنانی کە ڕێڕەوی ئاوەکەی تایە بۆمان دەرکەوتووە لە ڕاستیە ڕێڕەوی ئاوەکە گۆڕاوەوە من خۆم بە تایبەت چوومە ئەو شوێنی کە ئاوەکە دێتە سەر جادەی چەمچەماڵ و دێتە ناو چەمچەماڵەوە ئەگەر ئەو ئاوە ئاراستەی ناو چەمچەماڵ نەکرایە لانی کەم بەشی ڕۆژهەڵاتی چەمچەماڵ ئەو زیانی بەر ناکەوت بە تایبەتی کە دێتە لای فەرمانگەکانی حکومەت و بەردەم قایمقامیەت و ناو بازار و دواتر دەچێتە لای قەڵا ئەمە زۆر کەمتر ئەبوو چونکە لە ساڵی ئاراستە کراوە. بە هەر بە جدی ئاراستە کراوە ئەو ئاوە چونکە ڕێڕەوەکەی گۆڕاوە و شوێنێکمان وێنەی شوێنێکمان دەستکەوتووە سەدان گەڵابە خۆڵی تێکراوە هی کۆمپانیایەک بۆی ڕێڕەوی ئاوەکە و یاخود کار لەسەر ئەو زەویانی خواری خۆی بکە. لە ڕاستیا ئەمانە هۆکاری سەرەکین کە زیانەکە زۆر بووە لە ڕاستیا چونکە گەڕەکەکانی تر خۆ بارانەکە زۆر بوو بۆ نمونە من ماڵم لە پاڵی قەڵایە باشە یەکێکە لە چاڵترین گەڕەکەکانی چەمچەماڵ هیچ ئاو نەچۆتە ئەو کۆڵانی ئێمەوە بۆ لەبەرەوەی بارانەکە بارانێکی زۆر و بەڵام ئەوە نەبوو زۆر زەرەر بدا چونکە ئاوەکە ئاراستەی من نەکرابوو ئاوەکە ئاراستەی ئەو گەڕەکانە کراوە کە ڕێڕەوەکەی گۆڕاوە بۆ نمونە لەگەڵ ئەوەشا دیزاینی ئاوەڕۆی چەمچەماڵ بۆ هین ئەم سەردەم و ئەم ساڵانی ئێستا نیە چەمچەماڵ ئێستا فراوان بووە ئەو دیزانی کە کراوە ڕەنگە بۆ شارێکی بچکۆلەی سی ساڵ 40 ساڵ پێ ئێستا بوو بێ ئەوەش یەکێکە لە هۆکارەکان و ئامادە نەبوونی ئامادەکاری لەلایەن شارەوانی و لە ڕاستە سەرەڕای هەموو ئەو هۆشدارانی کە درا لەلایەن کەشناسیەوە بەرپرسانی ئەم شارە بە هەندیان وەرنەگر بەداخەوە و هیچ ئامادەکاریەک لەلایەن شارەوانی و نەکرا نەمان بینی ئێمە ساڵان ئەمان بینی کاک ڕانکۆ ساڵان من ئەو خۆم ئەو شتەم بینیوە شارەوانی پێش باران کە هۆشداریەکە درا سەرەمان هۆڵەکانیان پاکردو لایان ئەبرد بۆی ئەو ئاوە لە سەر شەقامەکان کۆن نەبێتەوە. یانی ئەم ساڵ هیچ نەکرابوو؟ من هیچم نەبینی و هیچ ئامادەکاریەکم نەبیستوە لە ڕاستیا. ئەمەش یەکێکی ترە لەو هۆکارانە یانی هەموو ئەم هۆکارە ناسروشتیانە وای کردووە لەگە هۆکارە سروشتیەکەیا حەجمی کارەساتەکە گەورە بێ بەداخەوە دوو هاوڵاتی گیانی لەدەستداوە و زەرەر و زیانەکان زۆر زۆرن لە ڕاستیا زەرەر و زیانەکان زۆر زۆرن ئەوە نیە کە هەر لە میدیاکان پیشانەدرێ هەتاکو ئەوە نەچیتە شوێنی کارەساتەکە و ناو چەمچەماڵ و گەڕەک و بازاڕەکە نەگەڕێی ئەوە لە نزیکەوە نەیبینی نازانی یعنی چ کارەساتێ بەسەرم خەڵکە هاتووە. گروپی ڕا هەندێک داواکاری دیکەشتان هەبوو. بەڵێ ئێمە دوێنێ هەڵبەت بەڕێز کاک قوبادمان بینی جێگری سەرۆکی حکومەت لە نزیکەوە سێ ڕوونکردنەوەمان پێداوە و چوار خاڵیش داواکاری ڕوونکردنەوەکان باسی ئەومان کردو هۆکاری ئەوەی کە زیانەکان زۆر بە بۆیمان ڕوون کردوتەوە داوا کراوە تەبان لیژنە بەدواداچوونەکە چەند ئێمە زۆر لەگەڵ لیژنە لیژنەکاری نین چونکە لە مۆدێلی کوردەواری ئەمەە کەش ئیش گەشتە لیژنە و لیژنەکاری واتە ئیشەکە بەڕێ ئەەکەی. کاک ئازاد ڕاستە کە ئەڵێی خۆ بە کوتەک ناکرێ هەرە بێ لیژنە دروست کەی سەرپەرشتی بابەتەکە بکا. هەنێ حاڵەت ئێمە چاوەڕێمان نەکرد هەر لە سلێمانی یەکەم ڕۆژ کاک قوباد بە تەلەفۆن هەنێ بەرپرسانی ئەم شاری ئیزن دایە لەبەر ئەوەی ئەزموونیان لە ڕابردوو ئەزموونێکی خراپ بۆ خەڵک زۆر گلەیان ئێمە ڕاستەخۆ لەگە کاک قوبادە بە ڕاشکاوی ئەمەمان وتووە هەرچەنە تێگەشتنی زۆر باشی هەبوو بۆ داواکاریەکانی ئێمە و هیوادارین هەم داواکاریەکان و هەم ئەو ڕوونکردنەوەنی کە پێمان داوە لە لیژنەکە ئیشی لەسەر کرێ من خۆم وەکو نوێنەری گروپی ڕا بوومە بە ئەندام لەو لیژنەیە. داوایان کرد نوێنەرێکمان نەبێ من حالیان ئێستا ئەندامم و چاودێری ورد دەکەین بزانین ئیشی لیژنەکان ئەگا بەچی. چۆنە ڕوا کاری لیژنەکان؟ هەتاکو ئەم نیوەڕۆیە لە ڕاستیە ئەگەر ڕاشکاو بم زۆر باشە ڕوا. باشە ڕوا. زۆر باشە ڕوا بە تایبەتی ئەو هاوکاری و ئەو دابەشکاریانە یەک خەلەلێکە بینین من بە مامۆستا عەتاشم وت و بە بەڕێز قایمقامیشم وتووە هەڵەیەک هەیە ئامار و سەرژمێریەکان نەناو گەڕەکەکانە باش نەکراون هەتاکو ناو ئەم بەرنمەی ئێستا زوو زوو دەسەدەمە مۆبایلەکەم خەڵک تەلەفۆنەکە ئەڵێ کەس نەهاتووە بەلامانە گەڕەگە یەک کەس نەچووە بەلایەنە تا ئێستا گەڕەکی لای قەڵا کە لای ماڵ بۆ نمونە و گەڕەکانە کوێن؟ گەڕەکی چلوەشتەکان تاکو ئەم پێشنیوەڕێ کەس نەچوو چلوەشتەکانەوەی چەمچەماڵ پێڵیان گەڕەکی مامۆستایان مامۆستایان گەڕەکی هەر بڵێ لای مزگەوتی مجەمعی پێڵن گەڕەکی ئازادی ناوێکم ترم واتوە گەڕەکی لای قەڵا کە هەموو ئاوی چەمچەماڵیەوە ئەچێتە خوارەوە من ماڵم لەوێیە تا ئێستا هیچ کەسێکم نەبینیوە لەوێ لە ڕاستیە ئەمە دواتر لیژنەکە وتیان ئیشەکانمان سپاردووە بە بە مختارەکان ئیشەکان سپێدرا بوو بە مختارەکان بەڵام خەڵک ئاگادار نەکرابوون و لەوەی ئەبێ ئەم خەڵکی کە زیانی بەرکەوتو بچێ لای مختارەکان ناوەکانیان تۆمارکە خەڵک چاوەڕێ ئەکرد خۆی مختارەکان بچێت دەرگا بە دەرگا هەڵبەت مختارێک بۆ گەڕێکێکی گەورە فریای ئەوە ناکەوێ بۆیە خەلەلەکە ئەوە بوو بەڵام لەمەو دوا ڕەنگە تۆزێ هەنگاوەکان خێراتر بکرێ و هۆشداری ئەوە بدرێ بە خەڵک ئەوەی زەرەر و زیانی بەرکەوتووە بچێ بۆ لای موختارەکان ناوی تۆمار کا بۆ ئەوەی زەرەر و زیانەکانی تۆمار بکرێت. دەست خۆش بێ تۆ بفەرموو. فەرموو کاک فەرمان ئەگەر مایکی بیت. application ێک دروست کرا. بەڵێ. کە هەموو کەسێک لای خۆی application ە داگرێت و زەرەر و زیانەکانی خۆی بە وێنەوە داخڵێکات و بۆی زەرەرەکان زۆر ینی بە لیژنە فریا ناکەوە هەموو دیاریکرێ بۆی هەر کەسەوە لە ماڵی خۆیەوە location ەکەشی دیارەکرێ و زەرەر و زیانەکانش چییە بە وێنە و بە نووسینیش داخلێکات و بە داتای تر نە دووبارەی تیا ئەبێت و بە کاتێکی زووتریش ئامادە بێ. باشە هەندێ ماڵ پێویستیان بەوەیە کە پاکی بکەنەوە خۆ چاوەڕێی لیژنە و دەرەنجامی لیژنە و قەرەبۆ ناکەن ڕەسمی زەرەر و زیانەکە ئەگرن؟ ڕەسمی زەرەر و زیانەکە بۆ نمونە زەرەر و زیانەکەی چ بابەتێکە کەلوپەلی ناوماڵە ڕەسمەکەی ئەگرێ و بەرامبەر ئەو فەقەرەیە داخلی ئەکات دوای لە ئاخیریشا ئەتوانێ چەند وێنەی هەبێ داخلی کات وێنەکان داخلەکا بۆی دوایی بەپێی ئەوە بخەمڵێنەوە نرخەکانیش دیاری کراوە مەسەن ئەو شتێک کە خۆی بە چەند کڕیوێتی و خەمڵاندنەکەشی چەندێکە یعنی وردەکارەکە تا ڕادەیەک ڕۆشتووە بەڵێ وردەکاری باشە هەموو ئەوانە قەرەبوو دەکرێنەوە ئەوەندەی کە لیژنەکان قەراریان لێداوە هەمووی قەرەبوو ئەکرێتەوە بەڵام بەو بڕە پارە و داهاتێک کە دێتە بەردەست دابەشەکرێ بە یەکسانی مەرج نییە سەتا سەتی زیانەکە قەرەبوو بکرێتەوە بەڵام بەوەی کە دێتە بەردەست هەمووی بە یەکسانی قەرەبوو ئەکرێتەوە. باشە هەندێک ڕێکخراو جاری وا هەیە یانی سەربەخۆ خۆیان دەچن بڕە پارەیەک دابەشەکەن ئەمە جۆرێک لە جیاوازی دروست ناکا بۆ نە هەندێک گەڕەگەر کەس نەچوە بەلایەنە ڕەنگە لەو کاتەیە گەڕەگە بێ چەند ڕێکخراوێک بچێ کاک لەتیف مایکەکە بۆستە کاک لەتیف با دەنگت بگا بۆیە فەرموو. کاکە گیان لە بارودۆخی زۆر هەستیارە لە بارودۆخی لەناکاوە تۆ نابێ بڵێ فلان کەس نابێ ئەمە بکە یعنی ئەسڵەن دەسەڵات دەبێ بێت پەلە بکا لەوەی کە کاکە سەدان ماڵ هەیە خەڵک نەچوو بۆ لای خۆ من ئەمڕۆ نییە لە دوو ڕۆژە ڕووی داوە لەبەرەوە ئەمە نابڵێ ئەم لیژنە بۆ لیژنەوانە ئەوەی ئەوەی ڵێ منطق نییە تۆ بڵێ بۆ بۆ فلان کەسەوە ناکە بۆ فلانەوە ناکە والله من قەناعەتم وایە هەر کەسێ بتوانێت شتێ بکا بۆ شارە کە ئازایەتیە تورکە شارەکە لێ قەوماوە کاکە لێ قەو من ناڵێم ئێمە سواڵکەرین شار چەمچەماڵ سواڵکەر نین و خەڵکێکن بە درێژایی مێژوو من نووسیشمە بە درێژای مێژوو چەمچەماڵ یارمەتی خەڵکی داوە یارمەتی شار شوێنی تری داوە بەڵام ئێستاکە چەمچەماڵ تووشی تسۆنامیەک بووە زەرورزیانی زۆر گەورە بووە 2500 ماڵ لە چەمچەماڵ و تەکە و شۆرش زەرری کردووە ئەمە پێویستی بەوەیە کە ئاوڕی لێ بدرێتەوە پێویستی بەوە نییە تۆ بڵێ ئەم ڕێکخراوە دەبێ ئیلا لەگەڵ منە تەنسیق بکە و من ئەمە بکەم یا ئەوە تا دەبێ خۆت بێی دەست شوێن ئامادەکەیت و دەست پێشکەری بکەیت و خۆی بە پەلی لێ بکەی یا دەبێ لێی لێی گەڕێی خەڵک باشی خۆی بکە. من ئێستا لەوێوە لە بەردەم قایم قامیەتەوە هاتم ئافرەتێکی بەسمان لەوێ بۆی دوێنێ خەڵکێک هاتۆ مختار چووە ناوەکەمان نووسێ ناو منی نەنووسێ لە ماڵ نەبوومە هاتبوو تخوا چی بکەم بانگ کوڕێکمان کردین بانگ ئەڵێ پێشەوە بانگ تۆ بوو نازم بانگێکمان کردمان بێنە ژوورەوە وەک بانگ هەرێمە دەست خۆش بێ کاک کاک هەڵگورد فەرموو. کە دێ بۆی ماڵێک زۆری بەر نەکەوێ ماڵێکەم بۆیە هەمویان کۆ ئەکەنەوە بە یەکەوە بۆی هەموو ماڵەکان وەکو یەک هاوکارەکانیان بەرکەوێت بۆیەوە تاخیر کرا بۆی نەعەدالەتی نەبێت لە دابەشکردنا. ئەها یانی بۆی هەموو ماڵێک وەکو یەک قەرەبوو وەکو یەک ئەیکەن یەک package و بۆی مەسەن ماڵێک شتێکی زیادە و ماڵە شتێک کەمی بەر نەکەوێت بۆی مەسەن سۆبا بەتانی خواردەمەنی هەموو ماڵەکان وەکو یەک بەریان کەوێت. بۆیە وا کۆیەکەنەوە بەیەکەوە. زۆر باشە یەک شت تر بڵێم کاک فەرموو فەرموو. ئێمە سنوورێکی فراوانمان هەیە دیارە چەمچەماڵ هەم شارەوانەکان هەم ڕێگاوبان ئالیاتی پێویستمان لەبەر دەستا نییە. نۆ ناحیە و 450 گوندمان هەیە من تەنها یەک شۆفڵم هەیە. هەموو ئەو مەکاینانەشی کە هاوردومە هەمووی سکرابی سلێمانی بۆ هاوردمەوە تەعمیرم کردوێتەوە یعنی تا ئیشێکەکە ئەوەنەی عاتڵە ئەوەنە ئیش ناکە ئێمە لە سێ ساڵ پێش ئێستەوە بەڕێز وەزیر ئاودانکردنەوە نووسراوێکی کردو بۆ ئەنجومەنی وەزیران دوانزە ئامێر دابین بکرێ چەمچەماڵ سۆران زاخۆ گەرمیان. بەڵێ. شۆفڵێک حەفارەیەک گرێدەرێک بۆ هەر یەکە. لە ئەنجومەنی وەزیران ناوی چەمچەماڵیان لێ دەرکردوە ئەڵێ ڕەزامەندین بە کڕینی دوانزە ئامێر بۆ ئەو سێ شوێنەی تر ناو چەمچەماڵیان لێ دەرکردوە. بۆچی؟ دووجا کاک دانا بەڕێز کاک دانا وەزیری ئاوەدانکردنەوە نووسراوی کردۆتە بۆ ئەنجومەنی وەزیران ئەڵێ با چەمچەماڵ بچێ لە سلێمانی وەری بگرێت. یانی ئەو چەند حسەی خۆتان لەوان وەرگرن؟ سلێمانی کە سلێمانی خۆی چەمچەماڵی ئامێری جیا کردۆتەوە؟ بەڵێ کە سلێمانی خۆی ئامێری پێویستی پێت نییە. وایە کێ ئەمەی کردووە؟ لە ئەنجومەنی وەزیرانەوە کراوە. لە ئەنجومەنی وەزیران کراوە. ئەنجومەنی وەزیران کتابەکان ئەنجومەنی وەزیرانە. ئێستەش گاڵتە بە چەمچەماڵ دەکەن دەڵێن فەرمانگە خزمەتگوزاریەکانی هیچ کەرەستە و کەلوپەل و ئامێرێکیان نییە. من بە یەک شۆفڵەوە 450 گوند فریای کوێ بکەوم؟ یەک شۆفڵتان یەک شۆفڵم هەیە. یەک شۆفڵ؟ یەک شۆفڵ کە ئیش بکات. سیانم هەیە دانێکان هەر هیچ کەوتووە بە کەڵکی چاکنەوە ئەو نە مەسرەفم لێ کردووە کەڵکی نەماوە دانێکی ترمان هەیە ئێستا وا لە سناعەکەیە گێڕی شکاوە و ینی پارەی ئەوەنە زۆرەیە بۆم چاک ناکرێتەوە. یەک دانەم هەیە کە ئیش بکات. تخوا هەمووتان دانیشتوی شاری چەمچەماڵن هەموو یانی کە ڕەخنەش دەگرین ئەو ئەو تێبینی حەقە بە هەن وەربگیرێ بەڕاستی زۆر جار کە ڕەخنەیەک لە بەرپرسەکانیش دەگرێ ئێ ئەو بە شۆفڵێکەوە چی بکا بەڕاستی یانی ئەو ئەو یانی تێبینیەکە کە حەقە وەربگیرێ و حەقە حکومەتی تر تەنها لە دوای ڕووداوەکان نێ بە هانای خەڵکەکە هەندێ جار هەر نایە بە هانای خەڵکەکەشەوە. ئەم پارەی لە هەر دایرەیەک کۆکرێتەوە دوای دوو ساعت سێ ساعت ئەبرێ ئێ باشە با نەبرێ بۆشە کاکە لە هەموو دنیا شارەوانی شار ئەژێنێ شار بەڕێوە بە لە هەموو دنیا ئەوە مەریوان لە تەنیشتمان مەریوان قەزای وەگێرە مەریوان شارەوانیەکە حتا موچەی ئەندامانی شارەوانەکە لێرە ڕێگەی دەن شارەوانی چەمچەماڵ پارەکەی خۆی هەموو دەوای نەنێرێتەوە پارەی باج و زەریبە و هەموو شتێ یەکسەرە پێچێتەوە برێ کاک ئازاد مایکە مەریوانی ئەو دیوەڵێ بەڵێ بەڵێ. فەرموو مایکەکە تخوا. بەڕاستی ئەوەی کاک لەتیف وتی چەمچەماڵ نەک بۆ ناوخۆ من لە بیرمە ئەو کاتەی کە بوومەلەرزە و زەمین لەرزەکەی ئێران بوو لێرەوە هاوکاری کۆکراوەتەوە من ئەمە بە بەرپرسانی هەم هەرێم هەم چەمچەماڵیش ئەڵێم لە کاتی شەڕی داعشا چەندین مەکاینی ئەم شارە و سنووری ئەم شارەوانیە برابن بۆ جەلەولا و بۆ مەنتیقەی شەڕی داعش باشە بۆ لە کاتی شەڕا چەمچەماڵ ئەبێ پێشمەرگەی لە پێشەوە بێ کاکە وەڵڵا کارمەندی شارەوانی ئەزانم لە بەرەکانی جەنگا بووە ئەوەی کاک هەڵگورد باسیەکا کاک هەڵگورد ئەگەر وەزارەتە یان ئەنجومەنی وەزیرانە بەڕاستی من ئەڵێم بەرپرسانی ئیداری ئەم سنورەش بەرپرسن کاکە ئەنجومەنی وەزیران بەس سەرۆکی حکومەتی لێ نییە جێگرەکەشی لێیە بەڕێوەبەری فڵان کەسشی لێیە کاکە خۆ سنوری سلێمانی کەسێکمان نییە لە ئەنجومەنی وەزیرانە وەزارەتی دارایی کەسێکی تیا نییە ئەم دەردە دڵیانەی کە جەنابت وەکو بەڕێوەبەری ڕێگاوبانی چەمچەماڵ ئەیکەی، ئەی بۆ بەڕێزێک کە بریکاری وەزیرە جێگری سەرۆکی حکومەتی هەرێمە نایە وەکو تۆ لەسەر شاشەوە بڵێ بڵێ کاکە حەی عەلە سەلا کاکە خەڵکینە زوڵمتان لێ ئەکرێ کاتێک کە باسی بەڕێوەبردنی ئیدارە و هاوبەشەکەی ئەڵێ کاکە ئێمە ئاگاداری هەموو کەین و بەینێکی ئەم حکومەتەین کە کاک هەڵگورد ئەڵێ شۆفڵێکم بۆ بکڕە کاک هەڵگورد ئەڵێ کاکە وتە کتابەکەم لە حکومەتایە بۆم ناکرێ ئەو دەردە دڵەی تۆ هەتە پەروەردەش هەیەتی شارەوانیش هەیەتی کاکە جیاوازی باشە. مینحەی شارێکی وەکو چەمچەماڵ و زاخۆ چەمچەماڵ شەش ملیۆن بووە زاخۆ 80 ملیۆنی هەبووە کاکە ئێ خۆ ئەمە بەڕێز کاک قوباد دەزانێ نازانێ کاکە بەڕێز وەزیری فڵان و فیسار و ئەمانە ئێمە بەس باسی ئەم کابینەیە با نەکەین کاکە کابینەکانی تر وەزیرمان هەبوو هین ئەم سنوورە بووە باشە. کێشەکەی ئێمە ئەوەیە چەمچەماڵ ڕێک ئەو پەندەی بەسەرا جێبەجێ کراوە بەرخی نێر بۆ چییە؟ بۆ سەربڕینە، بۆ شەڕ و بۆ هەموو شتێ چەمچەماڵیان ئەوێ، بەڵام بۆ خزمەتگوزاری ئامادە نین بچووکترین شتمان بۆ بکەن. باشە کاک هەڵگورد، کاک قوباد لێرە بوو ئەوەت پێ وت؟ دوێنێ کۆبوویەوە خۆ لەگەڵ بەڕێوەبەری فەرمانگە. باسی ئەوەم نەکردەوەی ئەو کتاب، بەڵام داوای ئامێرمان کرد وتمان ئامێرمان نییە و ئەمە ئامێرەکانمان بووە، یانی بەم پێت وت کە یەک شۆفڵتان هەیە بەڵێ پێم وت یەک شۆفڵمان هەیە، وتی با ئەم شتە فریاگوزارە سەرەتایەکان تەواو بێ دوایەوە ئامێرتان بۆ دابین ئەکەین. زۆر باشە فەرموو. کاک ڕانکۆ. کاک بارامیش کاک بارام سوبحی. لەسەر قسەکانی کاک هەڵگورد یەک شتێک ئەڵێم هەر بەپێی ماڵپەڕی شەفافیەت کە لایەن جێگری سەرۆکی حکوومەتەوە ئیدارە ئەکرێت لە 2022 تا یەکی دوانزەی ئەمساڵ داهاتی نانەوتی سنووری سلێمانی سێ ترلیۆن دینار و 400 و ئەونە ملیار دینار بووە. ئێمە ئێستا لە دۆخێکاین چەمچەماڵ پێویستی بە ئاوڕلێدانەوەیە، پێویستمان بەوە نییە جارێکی تر ئەوە ئەو شتانە دووبارە کەینەوە کە هەولێر کردوێتی یان نا. پرسیار ئەوەیە لەو سێ ترلیۆن دینارە ئایا چەنی بۆ چەمچەماڵ سەرف کراوە؟ یانی ئێمە بەدەر لە لافاوکە دەیان کێشەی ترمان هەیە لە دروستکردنی قوتابخانە و پێداویستی زۆر بچووک. ئەگەر ئێمە لە لافاوەکەیا هات ئەو لافاوەی ڕۆژی سێشەمە هەموو عەیب و عارێکی ئەم سنوورەی دەرخست. چونکە بە درێژایی چەند ساڵی ڕابردوو ئەتوانی بڵێین چەمچەماڵ پەراوێز خراوە لەلایەن حکوومەتی هەرێمەوە بە هەردوو حیزبی حوکمڕانەوە. یانی پێت وایە پێت وایە عەیب و عاری داپۆشاو بوو خۆ هاوینیش هەر لە تینوە ئەخنکاند زستان لە لافاوە بەڵام ئێستا دەرکەوت چەمچەماڵ ئەگەر دەستی خێرخوازەکانی لێ دەرکەی دەستی کەسانی وەکو کاک سالار فەقێ و کۆمەڵێکی تر و جەمالی حاج عەلی کە دێن نەخۆشخانە دروست دەکەن ئەم شارە حکوومەت هیچی بۆ نەکردووە ئاوڕی لێ نەداوەتەوە ئەوە لە نمونەی بەڕێوبەری دایرەکان و کە قساکەن تاگاتە هەموو ئاستەکان. خاڵێکی تر کە من ئەمەوێ باسی بکەم ئەوەیە ئێستا ئێمە بۆ نە پارێزگاری هەولێر ڕاگەیان وەڵی ئامادەم هاوکاری بکەم فلان هاتووە بەڵام تا ئێستا ئیدارەی شار بەدەمەوەچوونیان نەبووە کاکە وەرێک یەک کۆڵانی چەمچەماڵ نیە پیا بڕۆ پڕی قوڕ و قوڕاو نەبێ یعنی چی عەیبێکی تایە ئیدارەی چەمچەماڵ داوا بکەن بەڕێز پارێزگاری هەولێر 50 حەریقمان بۆ بنێرە بەس کاکە بێن کۆڵانەکان پاکەن و قوڕ و قوڕاو پاکەنەوە یعنی ئێمە هەمووان ناڵین کوردین کابرا نەیوتووە محافزی هەڵەبجە حەریق تێ پێویست پێ نیە بینێرە شارەکەمان بۆ پاک کاتەوە چەمچەماڵ ئێستا بەم لافاوە کە دروست بووە کێشەی ئاوی خواردنەوەی هەیە ئاوی بۆ دابین ناکرێ و کێشەی ئاوەکەش هەر ئەو کەسانی کە بوونە هۆکاری دروستبوونی لافاوەکە هەر ئەو کەسانی کێشەی بێ ئاوەکەیان دروست کردو تەجاوزیان کردوتە سەری دەسەڵاتی ئەم شارە زۆر باشە زانێ ئێمە یەکێک لە کێشەکان ئەوەیە لە هەموو دنیا میلەت دوای قیادا کەوێ بەڵام لێرە ئێمە بێ بە حکومەت بڵێین میلەتین بە حکومەت بڵێین کاکە وەرە ئەوە بکە یعنی ناکرێ ئێمە بێن ئێمە بێ ئێستا بێن باسی کۆمەڵێک شت بکەین شتی وردەکاری بەڵام بەداخەوە ئەوەی لەم لافاوەیە بینیمان کە هەمووی دەرەنجامی کەڵکەبوونی قەیرانەکانی چەند ساڵی ڕابردووە ئەنجامی فەرامۆشکردنی چەمچەماڵە چەمچەماڵ من ئێستا ئەوە هەموو ئەم بەڕێزانە لێرن بەشێکیان بەڕێوبەری دایرەکانن حەزەکەم بزان بۆنە لە 2015 تا ئێستا ماوەی دە ساڵەکە حکوومەتی هەرێم کام پرۆژەی دیار و ستراتیژی لەم سنوورە کردووە؟ ئایا کام گەڕەکی ئێمە قیرتاو کراوە کە پێویستی بە قیرتاو بووبێ؟ ئایا چەند مەتر ئاوەڕۆ دروست کراوە لەم شارە کە پێویست بووبێ؟ با لە کێشەی ئاو گەڕێین کە ئەڵێن ملیارەها دینار و ئەوانەی ئەوێت. ئەگەر ئەکرێ هەموو هۆکارەکە ئەگەڕێنێتەوە بۆ هەولێر، ئەی زەحمەت نەبێ داهاتی ناوخۆی نانەوتی ئەم سنوورە چی لێ دێ؟ ئەی زەحمەت نەبێ ئێمە پرۆژەی پترۆدۆلارمان نەبوو کە بە ماوەی چەند دوو ساڵ و شتێک وابزانم حەوت ملیۆن دۆلار بوو. کە ئەوە ڕاگیرا ئەی کوا ئەو داهاتە چی لێهاتەوە؟ ئێمە لە سنووری چەمچەماڵا وێستگەی غازی کۆرومۆر هەیە، وازانم شەش بلۆکی نەوتیش لەم سنوورە هەیە، ئەی زەحمەت دەبێ ئەو کۆمپانیا گەورانەی کە لەم سنوورەیان کامە پرۆژەکانیانە؟ ئێستا ئێمە گەیشتووینەتە قۆناغی دوای ئێمە پێویستمان بە ئاوڕدانەوەی لە ماڵ بە ماڵی چەمچەماڵ هەموو ئەو کۆمپانیانەی لەم سنوورەیان لە کۆمپانیای شیش، لە کۆمپانیای چیمەنتۆ، لە کۆمپانیای خشت، هەموو ئەوانی تر تا ئێستا چەندیان هاتوونەتە پێشەوە ئامادەی هاوکاری هەبن؟ ئایا هەموو ئەوانە نەهاتوونە ژینگەی ئەم شاریان پیس نەکردووە وێرانیان نەکردووە یعنی بەداخەوە ئێمە خەمەکە ئەوەنە زۆرە نازانی لە کوێ بۆی بچی ئەوەشی کە هەندێک برادر باسیەکەن کەم تەرخەمی بەرپرسان حتمما ئەبێ بەرپرس هەبێ دەست لەکار بکێشێتەوە لا ببرێ یعنی ئاسانترین نمونە هەموو ساڵێک کە باران ببارێ 20 ملیم باران بارێ بەردەمی قایم قامیەتە بێتە لافاو هەموو ساڵێ ئەم ڕووداوە دووبارە بێتەوە. کاک بارام ئەم دیاردەیە بۆ وای لێکراوە یان یە ڕووداوێک ڕوودا بێ بەرپرس دەست لە کار بکێشێتەوە یان عەفو کاک لەتیف ببورە دەست خۆش بێت ئەزانی بە پێچەوانەشەوە ینی بۆ بەرپرسەکان ئەوەندە دەست لە کارکێشانوێن بەلاوە قورس بێ ئەزانی هۆکارەکەی چیە؟ یانی کەسێک شەش ساڵ بەردەمی دایرەکەی خۆی بێتە لافاو نەتوانێت چارەسەری کا کەواتە یانی قابلی ئیدارەدان نییە هەر کەسێ لە ماڵەکەی خۆمانە کاکە گڵۆپێکمان شەش ساڵ تێک چێ نایگۆڕین؟ ئەی ماقوڵان کە تۆ دانراوی پێتە وترێ بەرپرس پارە لە بەردەسایە حکوومەت پشتیوانی تەکە هاتووی نەتوانی بچووکترین شت بەردەمی دایرەکەی خۆ چارەسەرکەی بۆیە پێویستەکە لەم لەم ڕووداوە حکوومەت بە خۆیاچوونەوەیەکی جددی هەبێت ینی لە ئاستی حکوومەت کە قەیرانێک دێتە پێشەوە دەست خۆش بتوانن کێشەکان لە بنەڕەتەوە چارەسەر کرێ نەک بە کۆمەڵێک لێدوانی میدیایی و ئەوانە هەوڵ بدرێت قۆناخەکە تێپەڕێنێ و دواتر شتەکانمان بیرچێتەوە. زۆر باشە کاک بارام دەچینە لای مامۆستا هیواش با تۆزە قسەمان بۆ بکە و دواتر هەموو دەرفەتیان دەبێت بەڵێ بەڵێ هەمویان دەرفەتیان دەبێت زۆر بەخێر بێن بەشێک لە بەڕێوبەری فەرمانگەکانی چەمچەماڵیش لێرن بێگومان دەچینە لایەن سڵاوی خوا لە هەمووتان مۆفەق بن دەستخۆشیتان لێکم بۆم گرنگی پێدانە هەر معانات و کارەساتێکی وا لە هەر شارێکی ترێم کوردستانی خۆمانە بینیمان ڕوویدا تەواوی جومگەکانی شاری یەکخست، تەواوی حزب و لایەنە سیاسیەکان بە سەرۆکی حکوومەتەوە بە جزمەوە هاتنە نێو شار. بێگومان پێویستەکە حکوومەتی هەرێمە ئاوڕی جدی لە ئاستی سەرۆکایەتی حکوومەت و جێگرەکەی و سەرجەم وەزارەتەکان گرنگی تەواو بە قوربانیانی ئەم شارە بدەن، چونکە بەڕاستی بڵێم معاناتی ئەم شارە زۆر زۆرە. هەر ئێستا من لە گەڕەکی پیرادێکانەوە بەرەو ئێرە هاتم، کارمەندێکی تاپۆی چەمچەماڵم بینی، وتی مەعقولە، هەموو گیانی بە قوڕەوە بوو، خەریکی پاککردنەوەی بیناکەی ببوو، وتی مەعقولە تاپۆ کە ناسنامەی سەرجەم خانووی ئەم شارەیە خۆمان لە بینای کرێین. ئێستا جەنابیان باسیان کرد کە ڕێگاوبانی یەک شۆفڵێکی شارێکی گەورە بە شۆفڵێک ڕاتە ڕێوە. سەیری زانکۆی چەرموو کە جەنابی دکتۆر هەڵەت وەکو سەرۆکی زانکۆ لێرەیە. زانکۆیەکی گەورە و گرنگ ناسناوێکی باشە بۆ ئەم شارە دروست کراوە تا ئێستا هەیکەلێکی هەیە بۆیان تەواو نەکراوە معقولە من داوا لە سەرجەم هاوڵاتیانی کوردستانەکەم کە منداڵەکانیان سەدان و هەزاران مناڵ ئەنێرن بۆ ئەم شارەی ئێمە بخوێنێ لەو زانکۆیە کە بەرهەمیش شەهیدان و قوربانیانی ئەم شارێ تا ئێستا دوو بەشە ناوخۆی بۆ کچان و کوڕان بە جوانی بۆ زانکۆکە دروست نەکراوە. ئێوە ئەوە ئەوە گەورەتری کارەساتە بۆ ئایندەی کچ و کوڕی خەڵکانی تر کە دێنە ئەم شارە. ئەبێ ئەوە دروست بکرێ. ئاوی گۆپ تەپە چەمچەماڵ ئاوی گۆپ تەپە سەیری شوێنانی ترکەن بە دوو دانە مانگ توانیان گەورەترین ئاوی خواردنەوە ڕاکێشن بۆ بۆ ناو خودی شارەکە. هێشتا ئێمە نازانین ئاوەکە گەیشتە کوێ. ئەوە دوو بۆڕی گەورەی غازی کۆرۆمۆر گەیشتە ئەو سەری وڵات. دروست کرا بە ناو چەمچەماڵ و قەزای چەمچەماڵە تێپەڕە بێ و دابەشەکرێ بەسەر هەموو کوردستان. تا ئێستا ئاوەکە هەر بۆڕەکەی دیار نییە. کە پرۆژەیەکە ئەکرێ ئەکرێ تەحەداکەم بە دوو مانگ تەواو بکرێ. هەر لەم شارەی خۆمانە لە ئاستی کەمتەرخەمیە وەکو تەواوکەرێک بۆ قسەکانی کاک لەتیف. من دوو دانە مانگە بەنا ئەم شارەیە دێم و باشە لە 2018 بۆچی پترۆدۆلار ڕاگیراوە؟ ڕانکۆ بەردەم قایمقامیەتی چەمچەماڵ ڕیزێک با بڵێن جادەکە ئەیانەوێت چاکی کە هەر ڕۆژی یەک کرپسۆنێک دانن ئەڵێ فوی لێکە تا چیمەنتۆکەی وشکە واللهی هەموو ئیشی یەک هەفتەیەک نییە. دوو دانە مانگە خەریکی ئەوەن بۆیە من بڕوام وایە خۆشەویستان عەزیزەکانم ئێوە هەمووتان دڵسۆزانی ئام شارن خەڵکە ڕۆشنبیرەکەن ئەو خەڵکانن کە لەم شارەیە ڕۆڵی گرنگتانێ ئەبێ ئەم ڕووداوە ئەبێ ئەم کارەساتە یەکمان بخات ئەو کچەی مرد کچەکەی کاک بەشارەت وەڵڵاهی ئێمە هاوسێمان بووە لە گەڕەکێکا بووینە هەموو ژیانیان معاناتە هەر شوێنی ماڵەکەیان بە حەقەت ڕێژگەی ئاوێک کە من مناڵ بوومە لە 94 ئاو بەوێ هاتۆ تا ئێستا چارەسەر نەکراوە ئێستاوە هاوڵاتیەک لەو سەرەوە من بەبێ ئەوەی ڕۆژێک لە ڕۆژان بیرم لە ڕاوێژم بە یەک با بڵین ئەندازیارێک کردبێ زانیومە ئاوی چەمچەماڵ چەمچەماڵ لە شوێنێکی چاڵیە ئاوی بانی مەقان بانە مەقان بانە لە ڕووی جوگرافیەوە فێری مناڵەکانمان دەکەین هەموو ئاوەکە کۆ بێتەوە بە ناو جەرگی شارە تێڕۆ تێ ئەپەڕێ ئەبێ کۆرنیشێک دروست کرێ لە بانی مەقان تا چەمی شیوە سوور بۆی ئەو کارەساتە دووبارە بێتەوە. کاتی خۆی ئەو بێڵماوسە دروست کراوە لە دووکارە وتویانە 25 ساڵ 50 ساڵ جاری ئەگەر یەکێ کارەساتێک دروست کا ئەندازیارەکە لێ نەگەڕاوتێت بێت دروست کرێت چونکە کارەسات دروستەکە ئەو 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 کۆرنیشەی کە ئەڵین جاری وایە چەند ساڵ جارێ ڕووداوێکی وا دروستە بێ بەڵام ببینی قوربانی لێکەوێتەوە ئێستا ئەو هەموو نەگبەتی کە من لە پیرادەکانەوە هاتم بە کە خۆم کوڕی ئەوێم بەڕاستی پێتان بڵێم خەڵک ئەمەنە گوناحە یعنی نازانین چی بکەین هەموو خەڵک گیانی قوڕە بۆیە ئەمە کاتی دابشکردنی ئێستا کاتی دابشکردنی تۆمەت نییە کاتی دروستکردنی دەستەیەکی دڵسۆز و گەورەیە لە هەموو دڵسۆزانی ئەم شارە لە هەموو ڕێکخراوەکان لە هەموو دەنگە جیاوازەکان لە هەموو ڕەنگە جیاوازەکان بتوانن پڕۆژەیەکی ئینقازی جوان بۆ ئەم شارە دروستکەن چۆن چۆن بە خۆشحاڵی و زاخۆمان بینی گەیشە چی قۆناغێ شوێنانی ترمان بینی چی گەیشە چی قۆناغ ئەبێ چەمچەماڵش بگاتەوە چەمچەماڵ بە دابەشکردنی چوار بەتانی و پێنج بەتانی ڕزگاری نابێ خۆشەویستان کێشەی جدی لەم شارە هەیە خوای گەورە دەست خۆش بێ دەست خۆش کاک هیوا بێگومان ئەچمە لای هەموو میوانەکان پەیامنێرمان ناسان وەرەگرین بابزانین ئەمڕۆ کۆمەڵێک وەفداتووە نوێنەرایەتی هەندێک جێگا هاتوون سەردانی چەمچەماڵیان کردووە چ بەڵێنێکیان پێبووە بڕیاری چیان داوە ئاسان چی زانیاری تازەیە لای تۆ؟ بەڵێ ڕانکۆ سڵاوت لێبێ و ئەم کاتە و باش هەڵبەتە ئەوەی کە نوێیە. بەنسبەت ئەو لافاوەی کە لە قەزای چەمچەماڵ دروست بۆوەیە کە وەزیری پەروەردە ئێستا لە قەزای چەمچەماڵە لە پەروەردەی چەمچەماڵ لە کۆبوونەوە لەگەڵ بەڕێوەبەری پەروەردەی چەمچەماڵ و وابڕیارە پاش نیو کاتژمێری تر لە دیوانی قایمقامیەت کۆنگرەی ڕۆژنامەنووسی ئەبێت و باس دەک یعنی مەبەست لەو کۆنگرە ڕۆژنامەنووسە ئەوەیە کە دوێنێ کە قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان سەردانی قەزای چەمچەماڵی کرد دوو لیژنەی پێکهێنا بۆ ئەوەی لەسەر ڕووداوەکەی قەزای چەمچەماڵ و ئەو لافاوەی کە دروست بووە لێکۆڵینەوە بکەن و دەست بکەن بە پاککردنەوە و هەروەها کۆکردنەوەی ناوی ئەو کەسانی کە زیانیان بەرکەوتووە لە قەزای چەمچەماڵ. هەر بۆیە ئەمڕۆ لە کۆنگرە ڕۆژنامەنووسەکە دەرەنجامی ئەو دوو لیژنەی کە دروست بوو بۆ ماوەی یەک ڕۆژ دەرەنجامی ئەو دوو لیژنەی کە دوێنێ دروست بوو ئەمڕۆ لە کۆنگرە ڕۆژنامەنووسەکە ئاشکرا دەکرێت. ئەمە لە لایەک، لە لایەکی تر ئەمەوێ باس لەوە بکەم هەر دوای ئەوەی لە دوێنێکە قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان سەردانی قەزای چەمچەماڵی کرد، بڕیاری پاککردنەوەی نێو قەزاکە درا کە ئێستا لە دیمەنەکانە دەبینرێت ڕەوشی نێو قەزای چەمچەماڵ وردە وردە ئاسایی دەبێتەوە و شەقامەکان وردە وردە پاک بوونەتەوە، ئۆتۆمبێل پێیدا هاتووچۆ دەکات و ڕەوشەکە وردە وردە ئاسایی دەبێتەوە. ئەمە لە لایەک، لە لایەکی ترەوە گروپی کۆمپانیاکانی قەیوان کە جێی باسە کە ئەمڕۆ لە بەیانی زووەوە تاکو ئێستا خەریکی پاککردنەوەی سەرجەم کوچە و کۆڵانەکانی قەزای چەمچەماڵن، ئەو مەخزەنانەی کە لە نێو قەزای چەمچەماڵ ئاوێکی زۆری تیا کۆبۆتە ئەو ماڵانەی کە زیانیان زۆر بەرکەوتووە بەهۆی ڕێژەی زۆری ئەو ئاوە زۆری کە کۆبووە چوو بۆ نێو ماڵەکانەوە بۆیە بە بەردەوامی گروپی کۆمپانیاکانی قەیوان ئەوان خەریکە ناوکاری خەڵک دەکەن لەگەڵ شارەوانی چەمچەماڵ و بەرگری فریاکەوتن خەریکی پاککردنەوەی نێو ماڵەکانن ئەمە تەواوی ئەو زانیارن کە لای منن لە ئێستادا بەڵام وەکو ئاماژەم پێکرد پێشتر وردە وردە لە نێو چەمچەماڵ ژیان ئاسایی دەبێتەوە و هەم شارەوانی هەم گروپی کۆمپانیەکانی قەیوان خەریک پاککردنەوەی نێو شەقامەکان و ئەوەشم بیر نەچێت کە خەڵکی قەزای چەمچەماڵ دڵخۆشن بە سەردانەکەی دوێنێی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان قوباد تاڵەبانی کە بەهۆی ئەوە بۆ هۆی ئەوەی کە کار بکرێت بە جدی بۆی دوو لیژنە دروست بکرێت و هەروەها نێو قەزاکەش پەلە بکرێت لە پاککردنەوە و گەڕانەوەی ژیانی ئاسایی بۆ هاوڵاتیان. دەست خۆش بێ ئاسان دەست خۆش بێ سپاس. بەڕێزان بەردەوامە بین لەگەڵ میوانەکانمان درێژە بە گفتوگۆکەمان ئەدەین. کاک فەرمان تۆش وەکو دانیشتوێکی چەمچەماڵ وەکو گەنجێکی چەمچەماڵ قسە چیە لەسەر ئەو ڕووداوی ڕوودا؟ کێ بە خەتابارە زانی؟ دیاردەیەکی سروشتی ڕووداوێکی سروشتی ئاسایی بوو یان ئەبێ چی بکرێ؟ دەست خۆش بێ کاک ڕانکۆ سپاس بۆ ئەم دەرفەتە. بەڕاستی چەمچەماڵ ڕاستە ئەوە دیاردەیەکی سروشتە ئەم هەڤاڵانە لەسەر ئەوە قسەیان کرد زۆر من نامەوێ لەسەر ڕۆژی بارانەکە و لەسەر ئەو کارەساتەی ڕوویدا لە چەمچەماڵ قسە بکەم لە پێش ئەوە چەمچەماڵ پشتگوێ خراوە بە هەموو شێوازێک یانی ئیسا ئێمە بینای سەرۆکایەتی زانکۆی مەلا ئەسڵا سەنتەری گەنجانە. باشە بینای بەڕێوەبەرایەتی کاروباری شەهیدان و ئەنفالکراوان لە بینایەکی کرێیە خوا ڕەحمی کرە و بارانە ڕووی نەکرایە بڕوا بکە ڕەنگە بیناکەیشی ببردایە ئەونە بینایەکی پەرتەوازەیە کە کرێیشە یانی کۆمپانیای بەڕێز مەکتەبێکی لێ مەکتەبەکە تا ئیسە کابینەیە لە 2025 مەکتەبەکە لە کابینەیە من خۆم سەردانیانم کرد مامۆساگە و دی لە کاتی وانەوتنەوە دەرزم کەوت قاچم کەوتۆتە ناو تەختەکەوە باشە یانی ئەم شارە شاری غاز شاری ئەو کارەبای لێکە کارەبای زۆربەی شارەکانی تر دابینەکا بۆ وا پەراوێز خرابێ بۆ وا پشتگوێ خرابێ یانی بەڕاستی من ڕێزم هەیە بۆ بەڕێوبەرای دایەرەکان زۆربەیان من لە نزیکەوە برایەتیم هەیە لەگەڵیانە یانی تۆ هاتوویتە بەڕێوبەرایەتی و قیادی ئەم شارە داوە بە کەسانی ماڵیان لێرە نییە ئێ کاکە بەسەر چاو ئێمە شارێکی میوان دۆستین شارێکی خزمەت بە هەموو چین و توێژەکەین خزمەتی هەموو شارەکانی ترەکەین من چەمچەماڵم تا سەر ئێسقان خۆشێ لەبەرەوەی چەمچەماڵم خۆشوێ ڕێز لە هەموو شارێکی تریش ئەگرم ڕێز لە خەڵکی هەموو شوێنێکی تری ئێ باشە ئەیکەی بە بەڕێوەبەری ئێرە بڵێ کاکە وەرە ماڵەکەت بێنە با مناڵەکەی لەگە مناڵەکەی منابێ با کە ماڵ من لافاوی تێچوو ماڵ ئەویش لافاوی تێبچێ باشە ئەو یانی پێت وایە لەگەڵ معاناتی خەڵکی ئەم شارە نین ئەوانەی کە بەرپرسن؟ بەو شێوەیە لەگەڵ معاناتی ئەم شارەیان نین بەڕاستی بەڕاستی من ئەمە نایەم لەم کاتەیە تۆهمەت یان بڵێم تاوانبارن ئەم خەلەلی هەیە ئەو دەسەڵاتی کەمە ئەو یان دەسەڵاتی خۆی بە باشی بەکار نەیەناوە پێویستە ئێمە لە ئیستەیە لە دوێنێوە بوایە ئەمە بکرایە ئێمە واز لە ڕەنگی زەرد و سەوز و سوور و شین وەمانە بێنین ڕێکخراوەکان هەموومان دەست نینە ناو دەست یەک خزمەت بکەین هەموومان بین لە ئاست خۆمانەوە یعنی بەڕاستی ئەم شارە پێویستی بە قسە نییە ئەم شارە پێویستی بە کردارە بێیت وەکو ئەوەی کە لە خەسخانی هیوا کراوە وەرە. پەڕەیەکی گەورە لافیتەیە قطعەیەک هەڵواسە فڵان کەس ئەونە هاوکاری ئەم شاری کردو فڵان ڕێکخراو نەوەکۆ ئیسەش تا ئێستا من لە گەڕێکی مامۆسایان بەڵێ ماڵ هەیە سەردان نەکراوە ئیسەش گەڕەکان لە قوڕایە هەندێ سەیارێش هەندێ ڕێکخراو لە ناو شارە گەڕن نازانم لە کوێ ئەگەڕێن ڕاستە سنوورەکە فراوانە تێگەی ڕەنگە چووبێتنە شۆڕش چووبێتنە ناحیەی تەکی یان چووبێتنە گەڕەکێک بۆیە پێویستە ئێمە لە ئێستا بە دواوە هەمومان دەست بنینە ناو دەست یەک خزمەت بکەین تاکو ئاسەواری ئەم کارەساتە لە چەمچەماڵان نامێنێ بەڵام بەڕاستی پێش هەمومان حکومەت یانی من ئەمڕۆ بەڕێوەبەرایەتی تەندروستی پێمیان وتووە 11 ملیۆن بەس گازی مۆلیدە قەرزارن. ئێ باشە بەڕێوەبەرایەتی تەندروستی ئێوە وەرە بابە لە تەوارێکە کارەبا نەبێت تەوارێکە خێرخواز کردوێتی وانە یعنی بەڕاستی پێویستە حکوومەت جددی بێت لەسەر چەمچەماڵ ئەگەر وا نەبێ ئێمە وەکو خۆمان وەکو چەمچەماڵی من لێرەوە ڕایەگەێنم لە داهاتووە ئەبێ ئەمە قوبول نەکەین بەرنامە و پلانی ترمان ئومێدی ئەوەی ئەم ڕووداوە تێپەڕی ڕۆی ڕوو نەداتەوە بەڵام دەستپێکێک بێ بۆ ئاوردانەوەی زیاتر لە چەمچەماڵ قسەکانمان هەر لەو چوارچێوەیە بێ. پێم خۆشە بچمە لای بەڕێوبەری فەرمانگەکانیش مامۆستا یاوەر بەڕێوبەری یەکێک بوو لەو قوتابخانانەی کە بینای قوتابخانەکەی بەشێکی ڕووخا ئەگەر قسەمان بۆ بکەی ئەو ڕۆژە چۆن بوو خوێندکارەکانتان چۆن ڕزگار کرد؟ بۆ ئەم بەڕێزانەکەەوە هەمویان خەمخۆری ئەم شارن دیارە ئەم شارە ئێمە بە یەک قسە دەست پێکەم تاکە شارە لە هەموو دنیای داهاتەکەی بۆ دەرەوەی چەمچەماڵە خەڵکی دەرەوەی چەمچەماڵە مەینەتەکەی بۆ خەڵکی چەمچەماڵە تاکە شارە لە هەموو دنیاە. ئێمە دەیان کۆمپانیا، دەیان شەریکە، دەیان ئیلمانەیە چوونە لە شوێنەکانی خۆیان دەیان پرۆژەیان کردووە، وەڵایی قوتابخانەی وایان کردووە لە شوێنەکانی خۆیان، لە ئەوروپاشا شتی وا نییە، بلۆکێکیان نەخستۆتە سەر بلۆکێکەوە لەم شارەیە. ئێمە دوو قوتابخانەمان هەیە، یەکێ لە تەکیە، یەکێ لە چەمچەماڵ، گەی بۆ مەرحەلەی 95% ی کۆتایی بە چەند سەد ملیۆنێک تەواو ئەبوو، ئێستا فەرموو هاتۆتەوە خاڵی سفر. وا خەریکە ئەڕوخێتەوە ئەمە بە نسبەت ئەو حاڵە کاتانەوە بە نسبەت قوتابخانەکە ئێمە ئێمە خۆمان ڕۆژی سێشەم لە دەوام بووین قوتابخانەکەمان ئاخر خاڵی چەمچەماڵە یعنی هەچی لافاوی چەمچەماڵ هەیە لە مەقانەوە کە هاتووە بەسەر ئێمەیە هاتووە هەچی پیسی و هەچی ئەوەی ئەو گەڕێکی ئازادی و سێگۆشەکەی بۆ لای ئێمە هات یعنی ئەوەی ئێمە بینیمان وەکو تسونامی وا بووم خۆم لە قوتابخانەکە بووم. مامۆستا یاوەریانی خۆ کەشناسان پێشبینی وایان کردبوو کە بارانێکی ئاوا بارێ، بۆ دەوامتان نەکرد؟ پەروەردە نەیکرد بە پشوو؟ من وەکو خۆم دەسەڵاتم نییە دەوام ڕاگرم، ئەتوانی لە یەکەی ئیداری شار بپرسیت. من یانی پێتان وایە لەو ڕۆوە کەمتەرخەم بوون؟ ئەو پرسیارە لە یەکەی ئیداری چەمچەماڵ بکە بڵێ بۆ نەتکرد بە پشوو من ناتوانم من ئەوەی وەکو مەسولیاتی خۆم ئەوەی تەلەفۆنی بۆم کردەوە وتمە مناڵەکەت مەنێرە ئەوەنەم لەسەر بووە لەسەر ئاستی کەسی لەسەر ئاستی کەسی وتومە مناڵەکەت مەنێرە لەم قسەی بەرپرسم وتومە مناڵەکەت مەنێرە بۆ دەوام بەڵام ناتوانم ڕایبگەێنم بڵێم دەوامم ڕاگرت ئەوەی ئێمە بینیمان لە واقیعەکە سەیری قوتابخانەکەمان کە ئێستەیش بە چوار ڕۆژتری پاک ناکرێتەوە چەمچەماڵ پێویستێکی بە هەڵمەتێکی نیشتیمانیە پێویستی بە مقۆ مقۆ ئەم بیکا و ئەم بیکا و ئەو بانەیکا و ئەو لە من نییە نییە ئێمە وەکو چەمچەماڵی پێویستمان بە هاوکاری هەموو کەسێکی دڵسۆزە لە هەچ ڕەنگێ بێ لە هەچ دەنگێ بێت چەمچەماڵ وەکو تسونامی وایە ئێستا من لە گەڕەکی ئازادی و هاتمە خوا کرد ئەڵێ پاشماوەی جەنگە یعنی هەتا نەگەڕی بە شارەکە نازانێت ئەو قوتابخانەی ئێمە ئێمە ئێستا پێش بێم بەڕێز وەزیری پەروەردە و بەڕێز بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی مامۆستا نەژاد لەگەڵ مامۆستا عەبدوڵا لە قوتابخانەکەمان بوون خۆشبەختانە ئەوان وتیان جگە لە کارەساتەکانتر پەروەردە منحەیەکی لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە بۆ دابین کراوە کە لە هەفتەی داهاتووە لیژنەیش هات جەماعەتی بیناسازی پەروەردەی سلێمانیش لامان بوون ئەوان لە هەفتەی داهاتووە دەستەکەن بە ئیشی کاری خۆیان لە قوتابخانەکانە لەسەر ئەو بودجەیەکەوە لەلایەن وتی سەرۆکی حکوومەتەوە دابین کراوە. هیوادارم. بە سپاسیشەوە دوێنێ داوامان لێ کرد هەر لە بەرنامەی پرسی ڕۆژە داوامان لێ کرد کە ئیمتحانەکان دوا بخا بۆ چەمچەماڵ ڕاستەوخۆ هاتە سەر خەت و دەستت خۆش بڕیاری دا. بێت من ئەوەی تۆشم بینی دەستخۆشی لە وەزیرەکەم کاک دکتۆر ئالان ئەوە بڕیارێکی زۆر دروست بوو قوتابیان لە دۆخێکی زۆر ناتەبیعیان ئەوەی من بینیم قیژە بوو لەلایە قیژە بوو لەلایە باران بوو لەلایە خەڵک تەقەی ئەکرد یعنی ئێمە سوپاسی هێزە ئەمنیەکان ئەکەین لە کۆتایی هاتن فریا قوتابیەکان کەوتن ڕزگاریان کرد یعنی بەڕاستی ئەگەر چەند سعاتێکی بەدەمەوە لەوێ قوتابخانە لایەکشی بڕمایە کە قوتابخانەیەکی 18 پۆلی گەورەیە ئێستای زەرەر و زیانێکی زیاتر لە 4 5 دەفتەری گەورەی دەفتەری دۆلاری لێکەوتووە بە هەفتەیەکیش بەس پاک ناکرێتەوە هیوادارم هەڵمەتێکی نیشتیمانی ڕابگەیەنرێ بۆ ئەوەی ئاوڕ لە چەمچەماڵ بدرێتەوە چەمچەماڵ بێکەسە چەمچەماڵ بێ پشت و پەنایە چەمچەماڵ خاوەن داهاتێکی زۆرە بۆ خۆی نییە. دەست خۆش. سپاسان. کاک شێخ عیسا بێنە لای بەڕێزت بەڕێوەبەری کشتوکاڵ. ئەوەی پەیوەستە بۆ ڕووداوەوە ڕوویدا ئەوەی کە لایەوە بووە بە تێبینی ئەوەی کە پێویستە باس بکرێت چییە؟ سەرەتا بەخێرهاتی جەنابتان و بەخێرهاتنی ئەو خۆشەویستانە ئەکەم ئەوەی کە لە چەمچەماڵ ڕوویدا بەڕاستی شتێکی ئەتوان بڵێن پێشبینی کراو بوو. بە هۆکاری ئەوەی کە مەوقعی جوگرافی وەکو برادەران باسیان کرد شوێنەکەی هەڵکەوتەی وایە لە دێر زەمانەوە چەمچەماڵ ئەم کارەساتانە چەند بارە بۆتەوە تایە و چەند جاش ڕووی داوە بەڵام بۆ پلان و ئەوانەی کە بڵێن لەم سنوورە ئەبواە پلانی باشتر هەبواە و لەگەڵ فراوانبوونی شارەکەی هەوڵ بدرا زیاتر پلانی ئەوە هەبووە و ئاوە دوور بخراتەوە ئەو ئاوەی کە بڵێن لە ساڵی 2008 لەلایەن بەڕێوەبەرایەتی بڵێن ئاو و ئاوەڕۆی سلێمانی و بە هاوکاری شارەوانی چەمچەماڵ ئەو بەنداوە دروست کراوە لە بانی مەقان بۆی ئاوەگر داتەوە و مەترسی لەسەر چەمچەماڵ دوورخاتەوە بەداخەوە ئەوە بۆ ئەو کاتە تا ساڵانی چەند ساڵ پێش ساکەش ئەتوانین بڵێن گونجاوە بەڵام لەگەڵ فراوانبوونی شارەکە و گۆڕینی ڕێڕەوەکان و حەجم و قەبارەی ئەو بارانەی کە باریوە ئەو زۆریەی تەرزرە کە لە مەقان هاتوتە خوارەوە ئێمە بۆ خۆمان یانی شتێکی زۆر ناسروشتی بوو ئەوەی کە ئێمە بەدواچوونمان بۆ کردووە سەردانی شوێنەکانمان کردووە لە هەردوو دیوی مەقان و بنگردەوە ئاو هاتوتەوە سەر ڕێڕەوەکان هاتوتەوە سەر بەنداوەکە ئەوەی کە ئێمە بینیومانە یانی زۆر زیانکی زۆر زۆی داوە لە ڕێگاوبانەکان لە هەندێک شوێن بەرتەس کراوەتەوە وای کردووە قەبارەی و حەزمی ئەو ئاوەی کە هاتووە نەتوانێت لە مەنهۆڵەکان و یان لە ڕێڕەوەکانی سروشتی خۆی بڕات بۆیە وای کردووە کە زەرزیان زۆر بگا و ئێمە وەکو کشتتوکاڵیش زەرزیانێکی زۆر گەیشتووە بە جوتیارەکانمان چێ لە حەوزی ماسی کە بڵێن لەو ناوچانەی کە حەوزی ماسی زۆر لێ بە تایبەت لە سەرزێ زەورزیانشی زۆریان پێگەشتووە جوتیاران و لەم کاتەیە کە بڵێن ماسییان پێگەشتووە ئامادە کرابوو بۆی بچێتە بازاڕەوە زۆر زیانکی زۆریان پێگەشتووە ئەو جوتیاران کە خاوی پلاستیکیان هەیە بامان شێوە لەم کاتیا چێنراون هەموو بەروبوومیان هەیە زۆر زیانکی زۆریان پێگەشتووە ئێمە لەم ڕۆ تیمەکانمان دەستەکەن بە تۆمارکردنی پاش ئەوەی کە فەرمانمان وەرگرت بە تۆمارکردنی زەر زیانەکان و تۆمارکردنی ناوی جوتیارەکان بۆی بتوانین قەرەبوویەکی شایستەیان بکرێتەوە لە پای ئەو زەرزیان کە بۆیان کراوە بە نسبەت یەکێ لە برادەران باسی ئەوەی کرد کە لیژنە دروست دەکرێت و لیژنە هیچی خۆش ناکە ئەو هیچ خۆی ناکات ببورن من ئەوەی کە بەدواچوون بۆ کرد کە پەیوەندیشم پێوە کرا و پەیوەندیشم کردوێتەوە مامۆستا شاوە دوێنێ کاک کاک قوبادیش جنابیان باسیان کرد مامۆستا شاهۆ سەرۆکی لیژنەکەی جێگەی پارێزگای سلێمانی سەرۆکی لیژنەکەیە ئەمڕۆ جەنابیان هاتووە سەردانی بانی مەقانی کردووە سەردانی بەنداوەکەی کردووە سەردانی ڕێڕەوی ئاوەکانی کردووە و بەدواچوون بۆ هەموو گرفتەکان نەکرێت و ئەوەشی کە هەیە خەڵک ئەبێت دڵنیا بێ لەوەی کە مافی نافەوتێ و ئەبێ دڵنیا بێ لەوەی کە ئەوەیشی کە مقەسرە محاسبەی خۆی کرد ئەگەر عیسا جەلالیش بێت زۆر سپاس. دەستان خۆش بێ یانی کەواتە ئەو جوتیارە بەڕێزانە کە زەرەر و زیانیان پێگەشتوە چاوەڕێی ئەوە بن کە ناویان تۆمار بکرێ و قەرەبوو ئەکرێنەوە لە ئایندەدا. بەڵێ قوربان ئێمە ناوەکان تۆمار ئەکەین قەرەبوویان ئەکەین ان شاء اللە. سەردانی ئێوە بکەن یان ئێوە خۆتان تیمتان ئەچێ بۆ لایان؟ ئێمە لە ئەو شوێنە کە دوورە بۆ خۆمان سەیارەمان دابین کردووە بە سوپاسەوە مامۆستا عەتا ئەمڕۆ پێی ڕاگەیاندین کە دوو سەیارەمان بۆ دابین ئەکات. دەچین سەردانی گوندنیشیان دەکەین سەردانی حەوزەکانەکەین بۆی لە نزیکەوە خۆمان ئاگدار بین و شتەکان وەکو بەڵگەیەکی دەقیق و ڕوون بنووسێت. زۆر باشە کاگەردەڵان بێنە لای بەڕێزت بەڕێبەری کارەبای چەمچەماڵ زۆر جار گلەیش لە کارەبای سنوورەکە کرێ لێرە کارەبای بەشێک لە کوردستان دابینەکە بە غازەکەی بۆ وێزگەی کارەبایە بەڵام زۆر جار گلەی وا کرێ کە لێرە خۆی کارەبای 24 کاتژمێری نییە، ئایا کە هاوڵاتیان داوای کارەبای 24 کاتژمێرییەکەن مەبەستیان لە پرۆژەی ڕووناکییە بەو نرخەی پرۆژەی ڕووناکیە کە لە شارەکانی دیکە هەیە یان نا ئێرە جیاواز مامەڵەی لەگەڵدا بکرێ؟ بەڵێ دەست خۆش بۆ کورسات بۆ ئەم دەرفەتەی کە ڕەخسانی. وەڵا سەرەتا حەزەکەم سەرخۆشی لەو بنەماڵانەکەم کە خۆشەویسترین کەسیان لەم کارەساتەیان لەدەستدا. ئەبێ هەمووشمان ئەوەمان لە بیر نەچێ ئەم کارەساتە سروشتەی بە چەمچەماڵا هاتووە نە لە بیرەوەری خۆمان نە لە بیرەوەری باو باپیرانمان کارەساتی وا گەورە ڕووی لە چەمچەماڵ نەکردووە ماڵێکی زۆر لە ژێر زەختێکی نەفسیایە خەڵکێکی زۆر تووشی فۆبیا بووە حاڵەتی دەروونی مناڵ تەنانەت خۆمان کە سەیری ڤیدۆکان ئەکەین و گەورەی کارەساتەکە ئەبینین بۆیە من بە ئەرکی هەموومان ئەبینم لەم کاتەیە هەوڵ دەین کە لایەنی دەروونی هاوڵاتیان و مناڵ و گەورە و بچووک و خێزانەکانمان. ئاسایی کەینەوە خەڵک بتوانێت بگەڕێتەوە سەر ژیانی ئاسایی هۆکارەکان و دەرەنجامەکان و گرفتەکان هەڵگرین بۆ ئەو لیژنانەی کە موختەسن لێکۆڵینەوەی خۆی بکات و ئەرکی حکومەتە کە ئیجرائات لەگەڵ خەڵکی کەمتەرخەم و بەرپرسی کەمتەرخەمە ئەنجام بدات. سەبارەت بە کارەبای چەمچەماڵ دیارە ئێمە لە چەند ساڵی ڕابردووە بە حوکمی ئەوەی کە سەرچاوەی ئیشپێکردنی سەرجەم ویستگەکانی کارەبا سووتەمەنیەکەی لە چەمچەماڵەوە دابین ئەکرێت، بە بڕیارێکی بەڕێز جێگری سەرۆکی حکومەت نزیکەی 50 مێگاوات کارەبای زیادەمان هەبوو سەڕەڕای خشتەی کارەبا کە لە سلێمانی و دەوروبەریا جێبەجێ ئەکرێت. باشە. بە واتایەکی تر بۆ نمونە لە سلێمانی ئەگەر دە سەعات کارەبا هەبوایە ئێمە ئەو 50 مێگا زیادە بەش چەند کاتژمێر ئەکات ئەوەنە کاتژمێر ئیزافە ئەکرایە سەر حسەی چەمچەماڵ. داواکاری خەڵک ئەوەیە کە حاڵەتێکی تایبەتمەند بدرێ بە چەمچەماڵ کە کارەبایەکی 24 کاتژمێری هەبێ بە نرخی ڕووناکی نەبێت. دیارە ئەمە پێویستی بەوەیە کە پەرلەمانتارە بەڕێزەکان پرۆژە یاسایەکی بۆ ئامادەکەن کە بە یاسا چارەسەر بکرێ، چونکە هەموومان ئەزانین کە پرۆژەی ڕووناکی بە شێوەیەکی یاسایی و لە وەقایعی کوردستانا بڵاو بووەتەوە بۆ سەرجەم هەرێمی کوردستانە. بە تاکیدیش ئەو نرخانەی کە لە پرۆژەی ڕووناکییا هەیە من ناڵێم بارگرانی زۆر لەسەر هاوڵاتی دروست ناکات، بەڵام ئەشتوانین لەگەڵ ئەو واقعە خۆمان بگونجێنین ئەگەر هیچ دەرفەتێکی تر لە پێشمانا نەبێت. باشە ئێستا ئەم چەند ڕۆژە کارەبای چەمچەماڵ چۆنە لە دوای لافاوەکە؟ دیارە لە دوای کاک بارام وەڵا زۆر خراپە. بۆچی زۆر خراپە؟ بۆی بۆ هاوڵاتیانی ڕوون کەیتەوە. ئەمشەو لە سەعات دووی شەوە کارەبای پیرادەکان بڕاوە کە ئەو ماڵانی کە لەژێر لافاوەکە بوون تا سەعات یەک کە من هاتوومەتان بەرنامەی نەهاتووەتەوە. باشە کاک ئەردەڵان فەرموو. وڵامەکەی جەنابەکەینە دوو بەشەوە. بەڵێ ئێمە تەبعەن لە ڕۆژی یەکەما لە کاتی لافاوە زۆرەکە هەر لەسەر داوای خۆمان کارەبای سەرجەم چەمچەماڵ و شۆڕش و تەکیەمان کوژانەوە، داوامان لە کۆنترۆڵ کرد ئەویش بۆ پاراستنی سەلامەتی گیانی هاوڵاتیان کە ئاو چۆتە ماڵەکانەوە بۆی کارەبایش نەبێتە هۆکارێک خوانەخواستە بۆ زیانگەیاندن بە هاوڵاتیان بۆ کەوتنەوەی ئاگر بۆ گیانلەدەستدانی هاوڵاتی. دوای ئەوەی کە مەوجەکە هێور بووەوە تیمەکانمان دەستیان کرد بە کارکردن. توانیمان هەر لە شەوی کارەساتەکەیا کارەبای سەرجەم feeder ەکانی ناو شار بگەڕێنینەوە. بەڵام ئەوەی ئەو بەڕێزانە باسیەکەن دیارە ئێمە کێشەیەکمان لە ویستگەی کارەبای شۆڕشا بۆ دروست بوو کە هەردوو بە دوو هێڵی 33 kV لە ویستگەی 132 چەمچەماڵەوە تەغزیەی محەتەی شۆڕش ئەکرێت کە لە محەتەی شۆڕش ئێمە 14 feeder مان هەیە دوانزەی بۆ ناو ناحیەی شۆڕشە، دوانی ئەگەڕێتەوە بۆ قەزای چەمچەماڵ. ئەم دوو line ە کە کەوت کاری ئەو line انە پەیوەستە بە بەڕێوەبەرایەتی گواستنەوەی کارەبای سلێمانی، داوامان لێیان کرد تیمێکیان نارد، تیمەکە توانیان هێڵێ بگەڕێننەوە، کە هێڵێ گەڕایەوە دیارە تۆ ئەو محەتەیە ئەتوانێ بە نیوەی تاقەی خۆی کارەبا دابین کا، بۆیە بە ناچاری ئەوەی کە ئەکەوتە سەر وێستگەی کارەبای شۆڕش سێ سەعات کارەبامان دا پێ و سێ سەعات لێی بڕا. بەڵام بەداخەوە شەشی بەیانی بوو یان پێنج و نیو ئەگەر بە دەقیقی کاتەکە نەزانم دووبارە ئەو line ە تووشی short بوو ئەمڕۆ داوامان کرد دوو تیمی تایبەتیان نارد تقریبا ساعتێ ساعت و چارێکە پێشی سەرجەم کارەکان تەواو بوو کارەبا گەڕاوەتەوە بۆ ناحیەی شۆڕش و ئەو دوو feeder ەی چەمچەماڵ و دۆخی کارەبا ئاسایی بۆتەوە ئەم چەند ڕۆژە هاوکاریمانەکەن لەوەی سەعاتەکانی بڕینمان کەم بێت بەڵام لە کاتی ئاساییبوونی بەرنامەیشا بەرنامەی ئاسایی خۆیان وەکو شوێنەکانی تر وەرەگرن. دەست خۆش ئەوەی گرفت ئێمە مابێتمان لە کارەبایە ئەتوانم بڵێم چوار دێ لە مەنتیقەی سەنگاو سێ دێ لە قەرەنجیر ئەویش بەهۆی ئاوبردنی پردەکان و نەبوونی ڕێگا تیمەکانمان نەیتوانێت بچێتە سەری و چارەسەری بکات. دەستان خۆش بێ کاک زیاد بەڕێوبەری ئاوی چەمچەماڵ. ئاوی چەمچەماڵ هەر گرفتی هەیە بەدەر لەم لافاو و بەدەر لەم باران و جارێ با بزانین پرۆژەی گۆپتەپە بە کوێ گەشتووە ئایا کاری تیا ئەکرێ؟ سەرەتا بەخێر هاتنی کەناڵەکەتان ئەکەم، بەخێرهاتنی هاوڕێیان ئەکەم. بەڵێ ئاوی گۆپتەپە چەمچەماڵ کارکردن لە پرۆژەکە بەردەوامە. بەڵێ کەمێ مایکە نزیک بکەیتەوە. لە سەرجەم یەکەکانی پرۆژەکە کاری تێ ئەکرێ هەر لە سەر زێکەوە هەتا ئەگەینە با بڵێن خەزانی 20هزار مەتر سێجاری بانی مەقان. کۆمپانیا بەردەوامە لە کارکردن. تەمویلی پارەکەشی تەمویلی پارەکەی تا ئێستا بڕێکی پارەی وەرگردووە بەڵام بەڵێنیان داوە کە پێشینەی تری بۆ ئینکن. وادەکەی چەنە وادەکەی چەنە وادەی تەواوبوونەکەی؟ وادەی تەواوبوونی پرۆژەکە دوو ساڵە. دوو ساڵە لە وادەی خۆیان تەواو بێ؟ ئەگەر پێشینەی بۆ چەنی ڕۆیشتووە ئێستا؟ ئێستاکە ئێمە ئەوەی کە تێپەڕ بووە هەند ماوەیە وەستا ئەو ماوەیەمان بۆ قەرەبوو کردێتەوە یعنی ئەتوانین بڵێن تقریبا لەگەڵ ئەو ماوەی کە قەرەبوو کراوەتەوە چێمە. پرۆژەکە لە ساڵی 24 دەست بەکار بووە کە دەست بەکار بووە تقریبا هەشت مانگی ئەو کارەکانی وەستان تقریبا شەش مانگی ئیشی کردووە بە فعلی کۆمپانیا کاری کردووە لە پرۆژەکە. باشە یان ئەکرێ لێرە وەکو نانی ناڵێن مژدە ئەوەندە دواکەوت ئەم پرۆژەیە خەڵک ئەوەندە تینووی بوو بەڵام لە وادەی خۆیان تەواو بێ. ئەگەر پێشینەکانی بۆ خەرج کەن کۆمپانیا بەڵێنی داوە لە ماوەی هەشت مانگ ئەو پرۆژەیە تەواو کە. هەشت مانگ؟ بەڵێ. هەشت مانگی داهاتوو. بەڵێ ئەگە پێشینەکانی بۆ خەرج کەن بە دوایەکە کۆمپانیا بەڵێنی داوە باشە هەموو شتەکان لە کاتی خۆی دیکە ینی ئێستا بۆ نمونە خەڵک لافاو چۆتە ماڵەوە ینی ئەو نییە ماڵەکەی پاکاتەوە بێستە دەر ناتوانرێ مەسەلەن ئەو بەربدرێتەوە بۆ ماڵانە ئێمە ئایا تۆڕەکان یا زیانی پێگەشتووە؟ وەکو بەڕێوەبەرایەتی ئاوی چەمچەماڵ جەنابتان ئاگادارن سەرچاوەی ئاوی ڕئیسیمان نییە جگە لە بیرەکانی مەقان لەگەڵ پرۆژەی پاڵنەری کانی شەیتانمان هەیە ئەوش بەهۆی ئەم لافاوە هەردووکی زیانی پێگەیشتووە ئێمڕۆ تیمەکانمان ناردووە ئێمە هەم وا لە بیرەکانی شەکەن و لەو بۆڕیانە کە ئاو بردوێتی لەگەڵ دەفعی کانی شەیتان هەمووی کەوتۆتە ژێر ئاو ئەوانە بێ دەربێننەوە و چاکی کەینەوە لەگەڵ ئەوەشا ئێمە ئەو ئاوەی کە لە سلێمانیەوە دێ بەهۆی لافاوە لێڵبوونی ئاوەکە ئیمڕۆ محەتەی سلێمانی کەوتەتە ئیش شاڵا لە ڕێی نووسیگەی بەڕێز جێگری سەرۆکی حکومەتەوە پەیوەندیان لەگەڵ ئاوی سلێمانی کردووە و ڕاستەوخۆ لەگەڵ پرۆژەکە کەوتەوە ئیش ئاو بۆ چەمچەماڵە نێرن بەڵام یەک دوو ڕۆژەیە ئەوەی ئاوی دوکان بەڵام ئێمە وەکو بەڕێوبەرایەتی نۆ تەنکەرمان هەیە ئەو نۆ تەنکەرانە بەردەوام لە کارە بوونە سەرەرایەوەی کە سەرچاوەمان نەبووە. تەنکەری دیکەتان نەکردووە؟ نۆ تەنکەر زۆر کەمە. جگە لەوە کۆمپانیای ناترۆن هاوکارمان بووە بۆ ئەوەی هاوکارمان من لە دابشکردنیان لەگەڵ ئەوەشە خاوەن شەمعەکانی بانی مەقان ڕاستەوخۆ هاتنە سەرخەت کاک سەمەدە کاک سیڤەرە کاک ئەدهەمە لە شۆڕش ئاویان بۆمان دابین لە شارەکانی دیکەوە نهاتون جگە لەو ڕێکخراوە؟ زۆر هاتوون ناتوانم هەمووی حیساب کەم بەڕاستی. باشە دە ملیۆن لترشمان بۆ دابین کراوە لەلایەن کۆمپانیای زەمبورەوە لە بەیانیەوە دەستەکەینە دابشکردنی ئاو بەسەر ئەو منتیقانەی کە دواکەوتووە ئینشاڵڵا. باشە کاک هەڵمەت بێمە لای بەڕێزت بەڕێز کاک هەڵمەت وەشیار ئەندامی پەرلەمانی کوردستان نوێنەری خەڵکی تۆ ئەوە دۆخی خەڵک دەبینی ئەوە ڕاو سەرنج و تێبینیەکانیشە زانی و هەندێکیان پێویستیان بە پرۆژە یاسا هەیە چی دەکەن قسەی وە چیە؟ سپاس بۆ بەرنمەکەتان سپاس بۆ ئەو هاوڕێیانە کە ئەمڕۆ لێرە هەمومان کۆبووینەتەوە خەمێک کۆی کردوینەتەوە کە ئەو خەمە خەمی چەمچەماڵە بەر لەوەی من بچمە لای قسەکانم لێرەوە پرسە و سەرخۆشی خۆم ئاراستەی ئەو قوربانیانە ئەکەم ئەو دوو هاوڵاتیە کە بەهۆی ئەو کارەساتە سروشتیەوە گیانیان سپارد هیوای چاکبوونەوە زوو بۆ ئەو بریندارەکانە ئەخوازم. بەڕاستی حەجمی کارەساتەکە کارەساتەکە گەورەیە ڕاستە ئەمە لە دەرەوەی تاقی مرۆڤەکانایە بەڵام ئەوەی کە خۆمان لەم شارە بووینەوە ئەوشی کە گوێمان لێگرتووە ئەوی کە سەردانمان کردووە نامانێ پێش هەندێک حەدەست بکەین پێش ئەنجامی هەندێک راپۆرت و بابەتی بڕیاری لیژنەکان بکەوین بەڵام ئەزانین لە هەندێک شوێنە کەم و کوڕی هەیە ئەوە بەشێکە لە بەشێکە لە گرفتەکان لە هەندێک شوێنە کەمتەرخەمی هەیە ئەگەر کەم و کوڕی لە هەندێک شوێنە ڕەنگە کەمتەرخەمی هەبێ بەڵام ئێمە باس ئەوە ناکەم لە ئێستا من ناسمە سەرەوە چونکە نامەوێ پێش لیژنەکە بکەوم لەبەوەی قەراری لیژنەکە دواجار هەرچی بێت ئێمە کار لەسەر ئەوەکەین ئەگەر زانیمان بە ئینسافەوە قەراری داوە لەسەر بابەتەکە ئەوە ئێمە هەنگاوەکانی جێبەجێکردنی بەسەریا ئەڕۆین ئەگەر زانیمان بێ ئینسافی تیا بووە لە هەر جۆرە لە بابەتەکانە دڵ ڕازیکردنی تیا بووە ئەوەش پێمان پەسەند نابێت و لەگەڵ ئەوەشا کاری لەسەرەکەین. ئەوەی کە ئێستا گرنگە ئێمە هەموومان کاری لەسەر بکەین ئەوەیە ئەو قسەی مامۆستا یاوەر زۆر سەرنجی منی ڕاکێشا و دەمێکە قسەی ئەوە کراوە ئەوەی کە ئێمە هەڵمەتێکی نیشتیمانی بۆ چەمچەماڵ ڕێک بخەین هەم ئەم هەڵمەتە نەکرێتە ئەوەی کە بڵین وەڵایی وەکو وەکو منەت سەر نە هەڵمەتێکی نیشتیمانی لەسەر ئەوەی کە هەموو کوردستان بێ پاداشتی چاکە و پاداشتی قوربانیەکانی ئەم ئەم شارە بداتەوە. پاداشتی ئەو شەهیدانە بداتەوە، پاداشتی کەسوکاری ئەنفالەکان بداتەوە، لە هەموو سێکتەرەکان کاری لەسەرا بکرێت. ئێمە هەمومان بەداخەوە خۆزگە وا نەبوایە ئەوەی کە ئێستا من لێرە وەستاوم، خۆزگە پەرلەمان کارا بوایە، ئەو ڕۆژە لەگەڵ کاک لەتیفا قسەی ئەوەمان کرد، خۆزگە پەرلەمان کارا بوایە. بە یاسا شەڕی ئەم بابەتەمان بکردایە، بە پرۆژە بڕیار شەڕی ئەم بابەتەمان بکردایە، بەڵام ئەوەی کە ئێستا هەیە لە ئێستایا توانیومانە بیکەینەوەی کە خۆمان لە ناو خەمی هاوڵاتیەکاناین، خۆمان لەگەڵ ئازارەکانیان، تاخیر بووین بۆ بەرنامەکەی جەنابت، لەبەرئەوە ئێمە سەردانی شوێنەکانمان کردو ماڵ بە ماڵ ئەوەی کە توانیومانە و فریا کەوتوینە لە ماوەی ئەم دوو ڕۆژەیا توانیومانە بگەڕێین و سەردانیان بکەین بۆی ڕاستەوخۆ ئەو بابەتە ببینین. نەبینە دەمی دوو بۆ گەیاندنی پەیامەکە، خۆمان دەمی یەک بین ڕاستەوخۆ پەیامەکان بگەیەنین. بەردەوام لە پەیوەندییا بین و بەردەوامیش ئەبین بەدوای ئەم بابەتەیا ئەچین، لە هەر شوێنێک کەموکوڕیەکان هەبوو بە ئێمە چارەسەر نەکرا، هەموو ئەم برادەرانە کە لێرە بە هەموو ڕەنگەکانیانەوە، بە هەموو ئایدیا و بیروبۆچوونەکانیانەوە داوای هاوکاری و پشتیوانیتان لێکەین، پێتان ئەڵین دەستبارمان بن بۆی کە بتوانین ئەم بابەتە چارەسەر بکەین. من لێرەوە یەک تکایەک ئەکەم لە هەموو ئەو ڕێکخراوانەی کە دێن هاوکاری بۆ. هاوکاری پێشکەش بە چەمچەماڵ ئەکەن. من پێم خۆش نیە ناوی بنێم هاوکاری، پێم خۆشە پێ بڵێن مافی خەڵکی چەمچەماڵە دەنەوە، لەبەرئەوەی هیچ ماڵێک نییە، هیچ کوێرەلادێیەک نییە لەم کوردستانەیە ئەگەر بە سەرچاوەکانی چەمچەماڵ نەژێت و خەڵکی چەمچەماڵ قوربانی لە پێناوێ نەدا. بۆیە من ناڵێم هاوکاری، بەڵام تکاتان لێکەم با بابەتەکان هەمووی کۆ بکرێتەوە، بزاندرێت چی ئەکرێت لە کوێوە ئەکرێت، هەر وەکو برادەران وتیان بۆی بە ئەو بابەتانی کە دابەش ئەکرێت با جۆرێک لە عەدالەتی پێوە دیار بێت، جۆرێ لەوەی پێوە دیار بێت کە ئێمە بتوانین بڵێین توانراوین بەشێک لەو قەرەبووەی کەوا هاوڵاتیان زیانیان پێ گەیشتووە بکرێتەوە. من هیوادارم کە بە زووترین کات هەموو لایەنە پەیوەندیدارەکان بێنە سەر خەت. گلەییمان هەیە لە لە زۆر لە زۆر بە کەسی بەرپرس گلەییمان هەیە لە باری ئەوانە بەڵام نامانەوێ ئەم ئەم بەرنامەیە بکەینە مینبەرێک بۆ ئەوەی کە باسی هەندێ شوێن بکەین هەندێ بابەتی تیا بکەین بەڵام ئەوەی کە هەیە ئێمە لە ڕاپۆرتی خۆمانە من و هاوکارەکانیشم و بە خۆشحاڵیەوە لە فدرا لە فراکسیۆنەکانی تریش برادەران پەیوەندیان پێوە کردوین ڕاپۆرتێک ئاما ڕاپۆرتێکی گشتی ئامادەکەین هەموو ئەو کەم و کوڕیانەی هەیە هەموو کەم تەرخەمیانی هەیە ئەیخەینە ڕوو کاری لەسەرەکەین. دەستان خۆش بێ کاک ئیدریس ئیدریس شەوکەت بەڕێوبەری ڕۆشنبیری چەمچەماڵ بەداخەوە بیناکەتان منی لافاوی تێچووە زیانێکی زۆرتان بەرکەوتووە باسێکمان بۆ بکەی و ئایا پاک کراوەتەوە؟ دەستان خۆش بێ بەخێراتن. خۆی مەرحەلەی یەکەم هەم جەنابی کاک قوباد ئاماژەی پێداوە هەم قسەی هەموو خەڵکی چەمچەماڵیشە زیانلێکەوتوان و ماڵەکان لە پێشی هەموو شتێکەوەن. ڕەنگە فەرمانگەکەی ئێمە گەر مانگێکی کەش تاخیر بێ کێشەی زۆر نابێ بەڵام یەکێکە لەو فەرمانگانەی کە بە تەواوەتی هەموو شتەکانی لەناو چووە. ئەوەی کە زۆر گرنگە لای ئێمە هۆڵەکەمانە. هۆڵەکەی ئێمە ینی بەد لەم شارەیە تەنها هۆڵەمانەیە بە تەواوەتی هۆڵەکە کاول بوو ینی هیچ دەرفەتێکی چاکردنەوەشی نەماوە. ئەمە یەکێک لە خاڵەکان یەکێکی تر کە داواکاری خەڵکی هەموو شار و هەموو بەرپرسەکانی مدیری دایرەکانە ئەو ئالیات و ئەو یارمەتیانەی کە ئەینێرن بۆ بە یەکجاری نایدەن بە چەمچەماڵ چ زمانێک هەیە چ شتێکەیە کە دوو ڕۆژی کە ئەمە ڕوونەداتەوە ناکرێ هەموو ڕۆژێ تۆ شۆفڵ لە شارەکانی ترۆ بین یعنی بۆن خۆمان نەمان بێ ناکریانی شارەوانی چەمچەماڵ شارەوانی شۆڕش شارەوانەکانی تر بە 50 شارەوانی دوو شۆفڵی باشی تیا نییە دوو گڵابەمان نییە ئێستا حاڵی حازر من لە لای قایم قامێتەوە هاتوم هەموو شۆفڵەکان ڕاوەستاون گڵابە نیە شتەکانی پێ بگوازنەوە ئەو هەمووش کە هاتووە ناکرێ قەزایەکی وەکو چەمچەماڵ هیچ ئالیەتێکی تیا نەماوە ئەو ڕۆژی ڕووداوەکە من و کاک کەریم فەرمانبەرە لەگەڵمانە پێ سەعات لەسەر بینای ڕۆشنبیری ئێمە گیرمان خواردبوو تەنانەت هیچ شتێک نەبوو کە ئێمە دەربکا لەوێ ژیانی خەڵک لە مەترسیا بوو بەڵگەکەشی بۆی دوو هاوڵاتی بۆتە قوربانی ژێرخانی هەموو شتێک لەم شارەیە وێران بووە هیچی تیا نەماوە نە لە ڕووی ئالیەتەوە نە لە ڕووی ئیدارەوە نە لە ڕووی پارەوە یانی هاوڕێکانم زۆربەیان لێرەن بەڕێوبەری دایرەکان نە نەسریەمان ماوە نە دەسەڵاتمان ماوە هەر بچووکە کرینەوە بچووکە کرینەوە بچووکە کرینەوە و خەڵکیش حەقی خۆیتی گلەیی لێ بچووکتان نەکاتەوە طبعا لە لە حکوومەتی هەرێم بچووکمان نەکاتەوە بۆچی مەبەستی کە بچووک دەکاتەوە بۆی تۆ دەسەڵاتت نەبێ کە دەسەڵاتم نەبوو هیچم لە بەردەسا نەبوو من ناتوانم خزمەتی هاوڵاتیەکانی خۆمان بکەم. کاک زیاد ئەوە لە تاوە گەورەیان کردەوە کە کێشەی ئاو هەبوو دایرەکەیان بۆ گەورە کردەوە گین هەر بە بچوکیان هێشتەوە هەموو دایرەکانی تر. قازانجی حکومەت لەوەیا چیە دایرەکانی ئەو بچوک بکرێتەوە ئێوە بێدەسەڵات بن ئێوە نەتوانن خزمەتی خەڵک بکەن. کاک ڕانکۆ کارەساتەکەی ئێستا کە لێرە ڕووی داوە کارەساتێکی زۆر ناخەژێنە با نەیبین بە لایەکی ترا بەڵام 100% بۆ ناشرین کردنی ئەم مەنتیقەی خۆمانە. من بەڕێوبەرێکم ئەگەر دەسەڵاتم هەبێ و پارەم لەبەردەستا بێ و ئالیەتم هەبێ هەموو ئیشێکم پێ کرێ. هیچ کەسێک لە خۆڕایی نییە کە بڵێ ئیش بۆ خەڵک نەکەم بەڵام هیچمان لە بەردەسا نییە ئەمە زۆر زۆر کارەساتە بەڕاستی دەستی ئێوەش خۆش بێ. دەست خۆش بێ کاک ئیدریس. کاک عادل قسەی نەکردووە بۆی ئەویش قسە بکا و. بەڵێ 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 بێگومان بەڕێزان بانگی پیرۆزی عەسرە چاوەڕێ دەکەین تا بانگ تەواو بێ و گفتوگۆکەین. بەڵێ. تەواو بین. بەڵێ بەڕێزان بەردەوامە بین کاک عادل تۆ دوا قسە زۆر سپاس بۆ بەرنامەکەتان کاک ڕەنکۆ بەڕاستی حەزمی کارەساتەکەی چەمچەماڵ زۆر گەورەیە ئەوەی ئێمە بینیومان وەکو گروپی ڕا ئێمە گروپێکی دوانزە کەسین لە هەموو ڕەنگەکانی تایە بە خۆشببختی لە یەکەم دەقەی ئەو کارەساتەوە مامۆستا هەڵوێستم بینی خۆم لەگەڵ شێخ پێشەوایە ڕۆشتوینە بۆ شۆڕش هەموو ئەو ماڵانە ئەنی ئەو نەفرانەمان ڕاکێشا و دەرمانە کرد ینی وەزعەکە زۆر خەتەر بوو لە کانی لەوە بوو کارەساتی زۆر گەورەتر بخڵقی الحمدلله ئێمە هینمان هەبووە راپۆرتێکیمان هەبووە و ڕاگەیاندنمان هەبووە لە ڕاگەیاندن باسمان کردووە و سێخینێکی سێخا پرۆژێکی سێخاڵیمان هەبووە دامەرتە کاقوبات دوێنێ و بەڕاستی داوای پارەمان لێ کردووە چەمچەماڵ پێویستی بە دەعمی پارەیە و ئێمە تەنها دوو پرۆژەمان هەبوو باسمان کردووە دوو خاڵ باسەکەم یەک پەترۆ دۆلارەکەی چەمچەماڵ بگێڕنەوە تکاکەم لە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان پەترۆ دۆلاری چەمچەماڵ بگێڕێتەوە ئەو بڕیوێتی بە بڕیارێک لە 2019 ئەمە خاڵی یەکەم، خاڵی دووەمیش ئێمە داوامان کردووە و ئەمڕۆش ئەمشەویش بەیاننامەیەکمان دەرکرد داواکارین چەمچەماڵ بکرێتە ئیدارەیەکی سەربەخۆ. یانی بەڕاستی چەمچەماڵ حەقی خۆیەتی بکرێتە ئیدارەیەکی سەربەخۆ. زیاد لە سەروو 350 هەزار دانیشتووی لێیە بە ناحیەکان و بە قەزاکەوە و ئێمە غازمان هەیە و سەرچاوەی داهاتی کوردستانین. و داوا لە کورساتی بەڕێزیشەکەم کەمپینێ بکا بۆ هاوکاری بۆ چەمچەماڵ داواکەین کەمپینێ بکات بۆی ئەو ماڵە لێقەوماوانە بەڕاستی حاڵیان زۆر خراپە خەڵکێکی زۆر لە دەرەوەی ماڵی خۆی ئەخەوێت بە شەوانە ئەچێتە ماڵی خەڵکی تر ئەخەوێت. هەر کارێک پێویست بێ بێگومان بۆ خەڵک ئێمە پێشتریش لە چەندین قۆناغا کەمپینمان کردووە. بێگومان بۆ ئێرەش هەر بەردەوامە بین دەست خۆش بێ کاک عادل زۆر باشە گەشتونەتە کۆتایی بەرنمەکە ئەگەر قسەکان پوخت بکرێتەوەیانی لە خولەکێکا بتواندرێت بۆی ئەوانەی کە قسەشیان ماوەیانی لە خولەکێکا قسەکان کۆ بکەنەوە فەرموو. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی ڕێگابان لە ساڵی 2016 بەڕێوەبەرایەتی هەڵوەشێنرایەوە بەهۆی قەیرانی دارایەوە. لە 2022 ئەمری بۆ دەرچوو کرایە بە بەڕێوەبەرایەتی. ئەو چەند ساڵەی کە بەڕێوەبەرایەتی نەبووینە، لە ساڵێکا سێ پرۆژە چوار پرۆژە بۆ ئەم شارە کراوە، بۆ گوندەکان، هەڵبەتە ئێمە دەرەوەی شارین، ناحیە و گوندەکان. لە 2023 کە بۆتەوە بەڕێوەبەرایەتی، 2023 25 پرۆژەمان جێبەجێ کردووە، 2024 30 پرۆژەمان جێبەجێ کردووە، 2025 یش سەرووی 30 پرۆژە جێبەجێ کراوە. یانی کە دەسەڵات زیاد دەکەی بۆ بەڕێوەبەرایەتییەک خزمەتە بە شارەکە. بۆیە ئەو پێشنیارەی کە ئەڵێن بکرێتە ئیدارەی سەربەخۆ زۆر کارێکی چاکە و فراوانکردنی دەسەڵاتە بۆ شارەکە و زیادکردنی بودجە و ئەوەیەوە ئەو داهاتانەش کە لەم سنوورەیە هەیە بۆ نمونە ئێمە داهاتی قەپانمان هەیە کە سەر بە وەزارەتی ئاوەدان کراوە داوا ئەکەین یعنی داهاتەکە بە شێوەیەک بێ ئەم قەپانی چەمچەماڵ ڕۆژانە لە ماوەی 24 ساعتە سەروی هزار سیارە کێشەکات. کەمە داهاتێکە دەست خۆش بۆ شارەکە خۆی خەرج بکرێتەوە نەک بچێ بۆ شوێنەکانی تر. دەست خۆش کاک مەعروف دوا قسەی خۆت بکەیت چونکە پێم ئەڵێن تەواوی بکەین. کاک ڕانکۆ وەڵا من دوو شتم هەیە لە ماوەی دەقەیەکە ئیشەڵا کۆتایی پێ دێنم یەکەم من بەڕاستی سوپاسی یەک بە یەکی هاوڵاتیانی ئەم سنووراکەم کە زۆر زۆر مەردانە هاوکار بوون لە ئەم کارەساتەیە کە بە هانای خەڵکەوە چوونە مەرج نییە ئەوەی تیک تۆک و live ی نەبووبێ خزمەتی نەکردبێ. تاک بە تاکی ئەم گەڕەکانە کە کارەساتبار بوونە لەو خەڵکانە خزمەتیان زیاتر کردووە کە زیاتر دەرکەوتوون. ئەمە یەک. دووەم، من ئەمەوێ لێرەوە یەک پەیامێکی کورت بنێرم بۆ سەرۆکی حکومەت، سەرۆکی هەرێم، سەرۆکی حیزبەکان. ئەو کەسەی کە ئەیگوت من خۆم بە پێشمەرگە ئەزانم. ئەو کەسەی ئەیگوت کە من خۆم بە کەسوکاری شەهید و ئەنفال ئەزانم، دەیان دەستەواژەی تر. ئەمڕۆ چەمچەماڵ پێویستی بە هەماهەنگییەکی نیشتیمانییە. کاکە واز لە دوو ئیدارەیی بێنن، واز لە زۆنی زەرد و سەوز بێنن. چەمچەماڵ پێویستی بە خزمەتە. ئەگەر چارەسەرێکی، من باسی هاوکارییەکان ناکەم، هاوکارییەکان غەسبە لەسەر بەرپرسان بێنن بۆم شارە، بەڵام تکایە چارەسەرێکی ڕیشەیی بۆ چەمچەماڵ بدۆزنەوە، ئەگەر نا چەمچەماڵ چەند ساڵێکی تر هەم لە هاوینا لە بێ ئاوی ئاخنکێ هەم لە زستانیشا لافاویان بڕ. دەست خۆش بێ کاک لەتیف قسەت مابوو ئەگەر. نا من یەک یەک بە یەک قسەیە من بڕوام وایە مایکەکە نزیک کەرەوە. حکوومەتێک حکوومەتێک بە ناوێک بە شارێک ڕەوا نەبینێ وەڵی خزمەتی پێ ڕەوا نابینێ ناو کاتی خۆی یەک دنیا هەوڵدان وتیان ئەم شارە ناوێنە حتا قەتعەکەشیان نووسی چەمچەماڵ شاری شەهید و ئەنفال ئەسڵەن پێیان ڕەوا نەبینی بە کتابی ڕەسمی وتیان ئەمە ناکرێ ئەمە یەک دوویش ئەو دوو ساڵی کاک حکومەت نەیکرد نەیکرد حکومەت نەیکرد لە بەڵێ نووسرا و ناردرا لە پەرلەمان شۆ ناردرا وتیان ئەمە ناگونجێ و هەم نەکتابەکەم لای بەڵام نازانم خۆی نووسرا بەڵام ئەزانم نەیان کرد ئەمە یەک دوو ئەو دوو ساڵی کاک زیاد باسی کرد بۆ ئاو خۆ کاک زیاد ئەوە بەڕێوبەری ئاوەن کێشە ئەوەیە دوو ساڵ لە چەمچەماڵ بۆ هەر پرۆژەیەک پ ساڵە 20 ساڵە دوو ساڵ نییە درۆیەوە یعنی کات جیاوازە لەوەی کە دیاریەکرێ کات یعنی ئیستا سەرۆکی کاکە دەیان بەردی بناغەی پرۆژە دانرا ئەسڵەن بەردەکەشی نەما نەک پرۆژەکە وای یاوانێ جەماعەت بۆیە بە باوەڕی من دوو ساڵ ڕەنگە بۆ هەولێر دوو ساڵ دوو ساڵ بێ ڕەنگە بۆ زاخۆ دوو ساڵ کەیوادە ڕەنگە بۆ شوێن بەڵام بۆ چەمچەماڵ قەت دوو ساڵ دوو ساڵ نەبۆ درێکی دەست خۆش دەست خۆش دەست خۆش کاک ئازاد هیچ کات نەماوە کۆنگرێکی ڕۆژنامەوانی هەیە لەبەرەوە ئەبێ بچینە لای کۆنگرێ زۆر زۆر سپاسان نەکەم سپاس. من پێم خۆش بوو کە نێوانە باسکەن کاتی زافیشمان وەرگرت پێشنیارمان نەکردووە هاوکارانم هیچ کات هەیە خولەکێک فەرموو کاک ئازاد. یەک کاک ڕانکۆ ئێمە هەموومان قسەمان زۆر کرد لەسەر چەمچەماڵەوەوانە باشترین چارەسار ئیستا کۆمەکێکی زۆر لە هەموو شار و شارۆچکەکان خڕەکرێتەوە من تکاکەم هیچ کەسێک کۆمەکی پسکیت و لوقم و کۆلامان بۆ نەنێرێ ژمارە حسابێ بکەنەوە بە ناو کەسایەتێکی جوانی چەمچەماڵ وەک ئارامە ڕیشە هەموو لیژنەکان با ئارامە ڕیشەی تیابێ موهەندیسە مودیرە قایمقامە لەم شارە بەلدێیە من شەو خۆمە کۆڵانانە گەڕاوم ئارامە ڕیشە لە هەموو شوێنێ وجودی هەبووە یانی حەتا حەقە ناوی بنن خرزنەکەی چەمچەماڵ و ئەوانە دوو محەمەد شیاع سودانی مەبلەغێکی پارەی تەرخان کردووە بۆ هاوکاری چەمچەماڵ یان ئەو بەربەستی ئاوەی پێ چاک کەن یان با بێتە دەعمێک بۆ پرۆژەی ئاوی گۆپتەپە تەکیە چەمچەماڵ بۆ ئەوەی ئەویش با نەچێ بەم لاولایە هیچ ماڵێک بە 100,000 و ئەوانە چارە بۆ کاسبکاران کەس باسی کاسبکارانی نەکرد ئەم شارە کاسبکار زۆر زەرەری لێکەوتووە خەڵکەیە با یەک ملیار و نیو شەش سفر یەک پێنج سفر سفر شەش سفر بە دوای هەر ملیۆن و نیوەکەوە بڕوا زەرەری کردووە ملیار و نیوێک زەرەری کردووە کەس باسی ناکە ئەوانش پێویستە ئاوریان لێ بێتەوە باج و کرێ و ئەوانە حکومت لە خەڵکی ئەم شارە خۆش بێ کارەبا لێیان خۆش بێ هەخوایەتی کارەساتەکە گەورەیە ئیتر حکومت هاوکاریەکانی چییە؟ و لە ڕێگەی ئەو ژمارە حسابەوە کە وتم با شت بەم لاولایە نەڕات تەنها ئێمە پارە زەرورە بۆ خەڵکەکە ئەوانە و لێرەشەوە ئەبێ ئەو تیمەی شارەوانی چەمچەماڵ و کارەبا و ئەو فەرمانگانی کە بە چاوی خۆم دی مەسەلەن خەڵکی بەرپرسی یاسا هەبوو کە ئیشی ئەو نیە کۆڵان بە کۆڵان بدزمەوە ئەسوڕایەوە و کاک ڕێبوار تەهاش ئەو شەوە بەڕاستی وجودێکی جوانی هەبوو چەند تەنکەرێکی نار بەناو پیاوێکی جوانی چەمچەماڵ کاک شێخ ڕەزا موهەندیسە لەوێ ئەم شارە بە چەند تەنکەرێک لەگەڵ ناردی کە فریا خەڵکەکە کەوت من سوپاستان ئەکەم و شتێکی لەوە موهیمتریش هەیە هەموومان داواکەین چەمچەماڵ بکرێتە ئیداری سەربەخۆ من داوای ناکەم من ئەڵێم چەمچەماڵ بە خۆی و قەزا و شیڕ و شیتاڵمانەوە بخەرە سەر کەرکوک و با نەجاتمان بێ ئەم کارەساتەی کە ڕووی داوە کە ئیستا ئەم فەرمان مەسولی فەرمانکانی پێ محاسبە ئەکەن لە زمنی مادەی 140 لایە دێتە خوارەوە سوپاس دەکەم. زۆر سپاس. سپاس بۆ هەمووتان، سپاس بۆ پێشنیازەکانتان، هەموو پێشنیازانە بێگومان بۆ لە خزمەتی ئایندەی چەمچەماڵدایە. کۆنگرەیەکی ڕۆژنامەنووسی بەڕێز مامۆستا عەتا هەیە لەگەڵ سەرۆک شارەوانی چەمچەماڵە باس لەوە ئەو لیژنەیەکەن کە دروست کراوە بۆ قەرەبووکردنەوەی زیان لێکەوتووان دەچینە لای کۆنفرانسەکە ئێمە لێرەوە کۆتایی بە بەرنمەکە هێنین کاتێک خۆش.